دۆستان، ئازیزان، ئەی هەواداران، ئەمڕۆ لە ماڵەکەی خۆتان، لە سەکۆکەی خۆتان، لە پلاتفۆرمەکەی خۆتان، لە فلیمسازان وا جارێکی کە بەیەکەگەینەوە، بەیەکەگەینەوە لە تەوەرێکی کە تەوەرێک کە لە لای زۆربەمان بووە بە گرفتێکی گەورە. ئەڵێین من چۆن بتوانم فیلمە بکەم؟ ئەمە بودجەتێکی گەورەیەوێ، فیلم بودجەتێکی گەورەیەوێ، کامیرەی ئەوێ، ئەوەی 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 ئەوێ، ئەوەی ئەوێ. ئەوە نەشتەکان لە خۆمان قورسەکەین، وای لێدێ دەسە پاچە ئەبین، ناتوانین هیچ کەین. اینجا ئەم تەوەرەی ئەم ڕۆمان، کاک سۆران سۆرانی، هونەرمەند، فیلمساز، کامیرە ڕابەر، ئەم زاتە ئەمڕۆ لەگەڵمانایە بە گوێرەی ئەزموونەکانی خۆی و منیش هەنێ ئەزموونم هەیە لەگەڵیا، لەوەیە گفتوگۆیە گەنگەشەیە بکەین. باس لەوە ئەکرێ، باس لەوە ئەکات کە چۆن ئێمە هەوڵ دەین، ئەو هەنگاوانە چین بتوانین بەرهەمێک بهێنینە بەرهەم، بەڵام ئەم بەرهەمە کەمترین بودجەی تێچێت و ئاریشەمان لە بەردەمە کەمتر بکات. شتێکی کەشتان پێ بڵێم، من ئەمڕۆ وا ڕێکەوت لەم چەند ڕۆژەی کە کۆتایی هەفتەیە، من هاتووم بۆ جێیەک، دەوارم هەڵداوە و لە دوور لە کارەبا و دوور لە ئینتەرنێت و هەموو شتێکم، بەڵام هەموو شتێکشم لەگەڵ خۆمایەنا. وتم بۆ ئەوەی live ەکەمان هەر بەردەوام بێ و لێرەش هەر لێتاندا نەبڕێم. اینجا ئێستا لە ناو ئەوە دەوارێکی سەردەمیانەم و لە پشتیشمەوە گەر دەنگی جریوەی چۆلەکەوە، گەر سمۆرەیەک بەلاما تێپەڕی و دەنگی سیارە بوو، داوای لێبوردنەکەم. کاک سۆران گیان، یاخوا بەخێر بێی باندیەمان، خۆشحاڵت کردین هاتیتەوە بۆ ماڵەکەی خۆت، بۆ فلیمسازان، بۆ ئەم سەکۆ و پلاتفۆرمە. لە خزمەتتاین کاک سۆران گیان. خزمەت لە ئێمەوە کاکە سەرکەوت گیان. ئەم کاتە باش، کاتی هەموو هاوڕێیان و خۆشەویستان و ئەو بینەرانەی کە ئێستا تەماشامان دەکەن باش، و هەروەها ئەو بینەرانەش لە دوای live ەکە بە خزمەتیان نەگەینەوە، چاویان ماجەکەم. زۆر سپاس بۆ پێشەکیە جوانە، بەدڵی خۆشیش دیارە شوێنەکە زۆر خۆشە. هیوادارم هەموو دەقەیەکی بەخۆشی بەریتە سەر. چاوەکەمی، سپاس دەکەم، بێ ئێوە ناخۆش. قوربانت بم. با من دەست پێ بکەم لە پێشەکیەک پرسیارێکە لێ بکەم. ئەو هەنگاوانە چین کاگەر یەکێک بێوێ فیلمێک بکات و فیلمەکەی هەوڵدا بودجەی زۆر بۆ دروست نەبێت، کێشەی کەمتر بێت، تەنگە گژەکان لە بەردەمیا کەمتر بێت، بۆی بتوانێ زاڵ بێ بەسەریا و لە هەر جێیەکا بێت بتوانێ ئەو فیلمە بەرهەم بێنێت؟ بەڵێ. کەواتە بێ ڕێک بینەوە سەر باسەکەی خۆمان، باسەکە کە باسی guerrilla film making یاخود فیلمسازی بە شێوازی گەریلا. پێش هەموو شتێک پێناسی گەریلاکین. گەریلا وشەیەکی ئیسپانیە کە بۆ ئەو باندە بچووکە سەربازیە ناپیشەییانە بەکارهاتووە کە شۆڕشیانە کرد یاخود ئەجەنگین بەرامبەر سوپایەکی پیشەیی حکومی یاسایی. کەواتە گەریلا گەریلاکان ئەو کەسانە بوون کە هەم پیشەیی نەبوون و هەم یاسایی نەبوون و ئاساییش نەبوون. ڕێگەی شۆڕشەکەیان کە بەکاریهێنن ڕێگەیەکی ئاسایی نەبوو. بەو شتە کەم و کورتەی کە لەبەر دەستیانایە هەوڵیان ناوە بڕۆنە جێگەی مەبەست، ئیتر جێگەی دوژمنەکەیان بێ، بە زووترین کات کارە چالاکیە شۆڕشەوانەکەی خۆیان بکەن و بە کەمترین زەرەرەوە لێی دەربچن و بگەڕێنەوە دواوە. ئەمە وشەی گەریلا. گەریلا فیلمسازیش یان شێوازی فیلمی گەریلایش هەر لەوە وەرگیراوە کە فیلمساز بە کەمترین ئامێر کە لەبەر دەستیایەتی و بە کەمترین بەجێت و crew ێکی زۆر زۆر کەم چێتە location ی ڕاستەقینە، جێ ئەو جێگانی کە پێویستێتی. بە بێ مۆڵەت وەرگرتن کارەکەی خۆی بکات و بە زووترین کات لێی دەرچێ. کەواتە فیلمساز فیلمسازی گەریلانکین پێویست ناکات تۆ هەوڵ بیت بۆ فیلمەکە و بۆ نمونە سکریپت کڕی سکریپت لە script writer ێکی باش کڕێ بە پارێکی زۆریەوێ cast و crew ێکی گەورە بێنیت ئەمانە هەر هەمووی پارەی ئەوێ بە پارەیان بیتێ و لە هەمووشی مشکیلەتر وەرگرتنی مۆڵەتە وەرگرتنی مۆڵەت بۆ location ەکان تۆ ئێمە لەم وڵاتەیە گەر بمانەوێ مۆڵەت وەرگرین بۆ باخێک یا بۆ پارکێک یان هەتا بۆ ئەو گەڕەکەی خۆمان من ئەبێ بچم چەنەها فۆرم هەیە بە دواداچوونی بۆ بکەم لەسەر گوگل هەیە لە ئینتەرنێتا هەیە توانم فۆرمەکە بێنم پڕی کەمەوە بەڵام گرفتی سەرەکی لە دوای پڕکردنەوەی فۆرمەکەیە تۆ ئەینێری بۆ شارەوانی لە شارەوانیش ئایا بە چەنە وەڵام تێنەوە ئایا ئەتوانی تۆ ئەم جادەی ئێمە ئەگەر بمێ بۆ کاژمێرێکیش دایگرم ڕایگرم کەواتە بێ لەم سەری شەقامەکە بۆ ئەو سەری شەقامەکە بیگرم ئەو ڕۆژە ئەو سەعاتە ئەو سەعاتەش بۆ شارەوانی کە ئەکاتە چەندەها هەزار پاوەن چکە ئەبێ کەسی تیا نەبێ بێ بەس extra کانی منی تیا بێ بە هەر حاڵ کەواتە فیلمساز لە ترسی ئەوە یا لە بەر ئەوەی ئەم کارە ڕۆتینە یاساییانەی بۆ ناکرێ پەنا ئەباتە بەر شێوازێکی تر یا ستایڵێکی تر کە پێ وترێ ستایلی guerrilla film making. کۆمپانیا گەورەکان یا ستۆدیۆ گەورەکان هەتا بۆیان بکرێت لەم جۆرە شێوازی guerrilla film making ە خۆیان ئەپارێزن لەبەر یەکەم لەبەر ناو ناوبانگی خۆیان ستۆدیۆکان وەک پاراماونت یا وارنەر برۆ هەرچێکیان تۆ باسیەکەی خۆیان ئەپارێزن لەبە چکە گەر شکاتیان لێ بکرێ ئەوە کاردانەوەیەکی نەرێنیە بێ لەسەر با بڵێین ناوبانگی کۆمپانیا گەورەکان. فیلم سازی گەریلا لە زیاتر وەک ستایل کە ناسرا لە ساڵەکانی حەفتایە هاتە ناوەوە ئەویش بە شێوازی با بڵێین گەریلایی کە پێوترێ blaxploitation ئەم blaxploitation ە کۆمەڵێ فیلمسازی ڕەشپێست لە ئەمریکا دەستیان پێکرد و لە سەرو هەمویانەوە مێلڤین ڤان پلی کە فیلمی یەکەمین فیلمی خۆی کە دروستی کرد بە شێوازی گەریلای Sweet Sweetback's Badass Song کە فیلمێکی با بڵێن هەم musical بوو هەمە لەسەر ڕەشپێستەکان و ئەو چینایەتە کە هەیە و ڕەگەزی پەرستی کە لە نێوان ڕەشەکان و سپیەکانە هەیە ئەم فیلمەی دروست کرد ئەم فیلمەی خۆی بە 75 هزار بۆ 150 هزار دروست کرد کە ئەو کاتە 50 هزاریان دایە دەست پێ بک بەڵام بۆ post production ەوەمانە کەوتە 150 هزار فیلم بەڵام لە box office ا 15 ملیۆن point 2 ملیۆن دۆلاری هێنایەوە. ئەم جۆرە writer خۆی بوو تەنانەت خۆی ڕۆڵی ئەبینی لە فیلمەکەیە هەتا کوڕەکەی ڕۆڵی ئەبینی لە فیلمەکەیە خەڵکانێکی ئاماتۆری هێنابوو تۆ لەم بەم جۆرانە ئەبێ بێ خەڵکی ئاماتۆر بێنی کە ئەیان هێنی پارەیەکی کەمیان ئەیتێ جا ئەو شتانی کە لەبەر دەستایە ئەوانەی کە لەبەر دەستایە وەک عەرزم کردی ئەبێ هەرزان بن یعنی تۆ لەم ڕۆژانە خۆشببختانە تەکنەلۆژیا زۆر پێشکەوتووە ئێستا کامێرەی consumer بەکارهێناوە هەر کامێرەیەکی DSLR یا mirrorless بێت کە کاری زۆر زۆر چاکی پێکرێت تۆ توانی بەکاری بێنی لەگەڵ mic زۆر زۆر گرنگە بۆم جۆری شێوازی فیلمە کە ئەیکەی ئەگەر mic ی هەبێ ئەبێ بە هەموو جۆرێ لە sound واز نەهێنی یانی واز لە هەر شتێک بێنی واز لە sound نێنی چونکە بڕبڕەی پشتی فیلمەکەتە. یەکەم شت ئەڕۆیت پێش ئەوەی خۆت فیلمەکە بکەی research ێکی چاک بۆ location ەکانت بکە بزانە کوێ دەوێ ئەو location انەی کە ئەچیت سکریپتەکە. بیکە short list ێکی بچووکی بۆکەیت ئەگە بشکرێ لە بەرێ بێ زۆر زۆر باشترە. تۆ عادەتەن لە گەر لە film making ە وەک عەرزم کردن کەمترین کەمترین actor بەکارێنی و کەمترین crew هەندێ جار ئەکرێ خۆت multi role ە هەبێ هەم وەک cameraman بیت director ەکە بی تەنان هەندێ جار ئەتوانی ئەگە مایکێکی بچووکیشی بە دەستەوە بێ باشترە هەرچەنە لەگەڵ ئەوەی کە تۆ بێ کە ئاکتەرەکانێ نیگمایکیان پێ بێ باشترە بۆ دەنگەکە. کەسێکی زۆر شارەزا زۆر وریا لەگەڵا بێ کە دەسی هەبێ لە makeup کردنا makeup ێکی خێرایە. ئەو ئامێرانەی کە پێتە ئەچیتە شوێنی location ەکە ئەمەنگە زۆر نەبێ بەرچاوە بێ کە سەرنجی خەڵک ڕاکێشێت چونکە تۆ بە شێوازێکی گەریلایانە ئەیکەیت. کەواتە کەمترین crew کەمترین ئامێر و ئەو شتانەی short list ەکە کە هەتا گەر لەبەرێ بێ باشترە بەڵام بە مەرجێ ئەکتەرەکانێ بزانن چی ئەکەن یا چی چی پێویستە لەسەریان چونکە تۆ کە چویتە ئەوێ کەمترین گرتە بێ کەمترین گرتە وەرگری و هەتا بۆت ئەکرێ ئەگەر بکرێت tripod یان لای خۆمان پێڵەن stand stand دانەنێی بۆ ئەوەی سەرنج ڕانەکێشێت و خەڵک نەیە بۆ ئەو شوێنە چونکە تۆ زۆربەی جار private ە ئەو شوێنە مڵکی گشتی نییە بۆ مڵکی تایبەتە خاوەنەکە یەت هەندێک جار ئەڵێوە چیەکەیت تۆژەڵی زۆر جار ئێمە بۆ ئەڵێن فیلمی قوتابیە فیلمی تەلەبەیکەن بەڵام هەر ڕازی نەبوون دەریان کردویت کەواتە تا بۆ دەکرێ خۆت لەو پارێزە ئەگەر کرا باجی قوتابێتیت هەبوو باجێکیشی لە ملا بێ یان ئەوانەی لەگەڵیشتان crew ەکەشێ باجیان پێ بێ باشترە کات تۆ بێ بە شێوازێکی نهێنی بە بێ مۆڵەت بە بێ یاسا و ئاسایش نەبێت ئەمە سەرەتایەکی زۆر چاک بۆ دروستکردنی guerrilla film making. ئەگەر پرسیاری کابێ لە خزمەتە. دەنگێ نایە کاک دەنگ نییە. ببورە ئەوە لەبەرەوەی لە دەرەوەم وتم بۆی هاژەوە زووی دەرەوە نەیەتە ژوورەوە بۆیە دەنگەکەی خۆمم گرت وتم بۆی دەنگی لای تۆ ساف بێ. کاک سۆران گیان باسی بیمەت کرد با بڵێن لێرە پێڵم ئەنگلیزیەکەی پێڵێن assurance و هۆڵندی و ئەڵمانیەکەش پێڵێن verzekering و verzekering ومانە و با کوردیەکەی خۆشمان بیمە چونکە هەموو جێگەیەک بیمەی ئەوێت جا ئەو بیمانە زۆر زۆر تەکلیفەکات پارەیەکی زۆری ئەوێت گەلێ جار ئێستا من بۆ نمونە لێرە لە ئەمریکا ئەگەڕین ئەگەڕین بزانین کام بیمە بە هەرزانتر بۆمانەکات یعنی ئەتوانیت بیمەیەکی هەرزانت دەستکەوێت بەڵام بگەڕێ و بزانە ئەو بیمەیە چەند بۆ ئەگرێتەوە لە ئیتر ئایا لە تەندروستیە لە تێکدانی جێگەکەیە لە هەموو شتەکانە چەند ئەوانت بۆ هەمووی چۆنەڵیت داپۆشێ یا با بڵین ئەگەر زیانێ شتێکی بەرکەوێت ئەوانت بۆ پاداشت دەداتەوە اینجا ئەوە ئەوە منەوە تێبینیم لەسەرەوە لێرە من بینیومە نازانم لە ئەمریکا لە بەریتانیا و لە ئەڵمانیا و لە سوید و لەو جیانە چۆنە. بەڵێ بیمە هەیە بیمە تۆ ئەتوانی بیکەی بەڵام یەکەم گرانە دووەم تۆ بێ کۆمپانیایەکە هەبێ لەژێر ناوی کۆمپانیایەکە بیکەی سێم بۆ ئەو شوێنانە تۆ ئەگە بیمەشێ هەبێ لە کاتێکا گەر بن بەسەرتا یان لە کاتی وێنەگرتنا یەکێ لە ئەکتەرەکانی یا لە crew ەکە و شتێکی بەسەر هات قەیناکە بیمە و هەیە بەڵام بە ئەوەی خاوەنی بیمەکە پێ دەڵێ ئەی باشە permission یاخود مۆڵەتی ئەو شوێنەکە ئەمەی تیا قەوماوە سەیرەکەی بیمەکە بۆ سەر ناکات چونکە تۆ مۆڵەتی ئەو شوێنە و پێ نیە ئەمە ئەمان دائیمەن یەکێ لە خاڵانی کە بیمەکە دەیاتێ ئەبێت تۆ شوێنەکەشیان مۆڵەتی شوێنەکە مۆڵەتی location ەکەش بنێری بۆیان ئەگەر نەینێری بۆیان بەڵێ بەڵێ من لەگەڵتان بۆ مۆڵەتی شوێنەکەش بەس خۆ تۆ جێیەکەش ئەتوانی بە دوای جێیا بگەڕێیت جێ هەیە جاری وایە هەرزانە جێ هەیە جاری وا هەیە لەبەرەوەی تۆ بی بە هۆکاری ئەوەی ڕیکلامێک بۆ جێگەیە بکەیت سێرەکەی ئەوان یارمەتی تەدەن گەلێ جار ئەوانەش هەیە. یعنی ئەو هەنگاوانە چین تۆ بۆی بتەوێ جێیەکت دەستکەوێ بە هەرزان بێت؟ بەڵێ. هەرزان بێ یان بە یارمەتی دەن بە خۆبەخش بێت ئەوە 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 مەبەستە. خۆ لە هەمووی لە هەمووی باشترەوێ لە پێشەوە خێزانەکەت و هاوڕێکانی ئەوانە ئەوانە باشترین کەسن ئەگە برایەک مامێک برازایەک هاوڕێکە لە باشە وەرە من من لە خانووەکە ژیم هەر خۆمم یان ئەم weekend ە کەسی لێ نییە ئەتوانین بین location ەکەی من یان باخەکەی دواوە بەکار بێن ئەمە هەرزانترینیانە بەڵام باوەڕ بکە لێرە بە تایبەتی ئەمە experience مان هەیە لە ئەوروپا لێرە بۆ هەر شوێنێ بچیت ئەگەر نزیکەکانی خۆت نەبێ 1001 مشکلە بۆ هێنەوە جاری وایە تۆ کەسەکانی خۆشتە ڕۆژی یەکەم نازانێت یعنی قەت نەیکردووە ئەڵێ بەسەر چاو فەرمونون وەرن قەیسێکە ئەچیتە ماڵەکە بێگومان یەکێ لە خاڵەکانی کە چیت هەر شوێنێکی بەکارێنە بە تایبەتی ماڵ ژوور خانوو هەم بە فۆتۆگراف لە سێ چوار لاوە بیگرە چۆنە ماڵەکە خۆی و هەم بە ڤیدیۆش بیگرە بۆ ئەوەی دوایی کە لە فیلمەکە تەواو بوون هەموو شتەکانیان بۆ بخەیتەوە جێگەی خۆی. ئێمە بەسەرمان هاتووە مەسەن نمونە هەبووە یەکەم ڕۆژ زۆریان پێ خۆشوان دووەم ڕۆژ بەڕاستی بێزار بوون لێمان نازانیوە کە film making ئەم هەموو سەرێشەی دیارە کاکە دیکەن و نەجاتان بێ بەس بەس کاک سۆران گیان دەردی خۆت وتت مەسەلەن ئەگەر بۆ فێرخواز بێت یا بۆ هەنێک شتی خۆبەخش بێت بابەتی چۆن بڵێ بۆ نەخۆشخانە بێت بۆ نەخۆش بۆ نەخۆش بێت بۆ جۆرێکی نەخۆشی وەکو شێرپەنجە ئەم شتانە بێ پەیوەندیە گرێ بن گرێدانێکت هەبێ بەوە با بڵین مۆڵەتێکی ئەوەت هەبێت زۆر جێگە لێرە لە ئەمریکا بەس نازانم لایەوە زۆر جێگە پێیان خۆشە و بە تایبەت لەم ویلایەتەی من هەر ئەو پەڕی یارمەتیتە دەن ئەڵێم بۆ ئەوەیە نا ئێمە یارمەتیتە دەین. بەڵێ خۆ ئێمە فەرقەکەی چییە ئوستاز guerrilla film making لەگەڵ فیلم کردنی ئاسایی چییە؟ خۆت زین فیلم کردنی ئاسایی تۆ schedule ەکەی یت shooting list ەکەیت هەموو ئەو بەرنامانەی کە لەو ڕۆژەیا هەتە لە کوێ location ەکان ئەبێ بە بە هەموو مەراحلەکانا بڕۆی هەر هەمووی ئەبێ مۆڵەتی بۆ وەرگری ئێ ئەم مۆڵەت وەرگرتنە لە پێشەوە من ئاماژەم پێ عەرزم کردی وتم سەرئێشەیەکی زۆری تیا هەم کاتی ئەبا هەم پارەت ئەبا لەبەر ئەوە تۆ بە شێوەیەکی نایاسایی، بە شێوەیەکی نائاسایی ئەمە ئەکەی. جا لە هەندێ شوێنا حەتا پێی ئەوترێ gun and run، واتە ڕاکردن و چەک. تۆ ئەچی تەقەکەی خۆ دەکەی لە شوێنەکە و ئەگەڕێیتەوە بە کەمترین زەرەرەوە، بە کەمترین کاتەوە. بۆیە هەر شوێنێکی ویست تۆ پێویست ناکات ئەم ئەم ئەمانەوە هەبێ. ئەی بۆچی چوویتە بەر پەناو بردە بەر ئەم شێوازە لە film making بۆ ئەوەی بەم مەراحلانەیان نەڕوت بەم مەراحلە یاساییانەیان نەڕوت ئەم قۆناخە یاساییانە هەم کات هەم وزە هەم پارە ئەبات تۆ بۆیە پەنابن دوای ئەوە تۆ casting ەکە و cast ەکە و خۆ خەڵکانێکی professional ناهێنی ئێستا تۆ با زۆر زۆر باشیش بی داوای ئاکتەرێ بکەی لە دوو فیلما هەبوو پێ هەم یەکەم ئەیجنسیەکەی ڕێی پێنایە چونکە گە بە شخصیش بێ هەندێک جار contract ەکەی وا کردووە لەگەڵ ئەیجنسیەکەی بەبێ ئەوان بۆی نییە لە هیچ شوێنێکە acting بکە لەوانەیە زۆر ئاکتەر هەبێ professional بە حەزکا یارمەتیت با بەڵام ناتوانێت کەواتە تۆ پەنا ئەبەیتە بەر خەڵکانێکی ئاماتۆر ئەیهێنیتە بەر کامێراکە و هەموو شتەکانێ هەموو جۆری دروستکردنی ئەم فیلمەت گەریلایانەیە، نایاساییە، ئەوانەی کە یەنە بەردەم خەڵکانیشی ئاماتۆرن، ئەمانەی پشتی کامێرەکە و ئەگەر کرا کەسانێک شارەزاییشی باشی هەبێ بێ یارمەتی و باوەکو makeup artist ەکە و یا special effect ئەگەر لە هەندێک شوێنە تۆ ئاکشن بوو فیلمەکە و برینداری تیا بوو یا شتی تیا بوو ئەبێ بە کەمترین کات بە باشترین شێوە تۆ شوێنەکە کاتەکە بقۆزیتەوە فیلمەکە بە shot ێ بە دوان بە سیان بیکەیت و خێرا شتەکان کۆ بکەیتەوە و دەربچی هەتا ئەگەر لە کۆم هەندێک شوێنی قەرەباڵغابووی ئەبێ وا بیکەی ئەسڵەن هیچ کەسێ هەست نەکا کە تۆ خەریکی فیلمکردنی چونکە کە هەستیان کرد ئیترەوە تۆ کارەکە لێ تێکچوو بۆیە تۆ پێویست ناکا لە فیلم. سازی گەریلایە، ئەبێ گەریلایانە پێشمەرگانە، ئێستا بۆ نمونە تۆ خۆت لەو لەو شوێنەی ئەوتوانی بۆ نمونە شەو هەر بە camcorder ێ یا بە هەر فیلمێک و بە light ێکی بچوو story یەکی جوانت لەسەر ئەم campaign ەی خۆ دروست کردایە، فیلمێکی بچووکی horror دروست کردایە. بۆ بۆ بە شەو لەو کاتێک کە کەس ئاگای لێ نییە تۆ دوسێ light ی بچووک ئەو خستە سەر دەموچاوی چوزانم کارەکتەرەکە و هەموان بە improvisation ئەیانتوانی دەورێکی بۆ ببینن فیلمێکی باش و بڕۆی تۆ ماڵەوە مۆنتاجیکەی کەواتە ئەبێ بە هەموو جۆرە یەکێ لە گرنگترین شتەکانەوە تۆ ئیشەکانت بە یاسایی ناکەی یعنی کارێک کارێکی فیلمسازی یاسایی ناکەی بە ئاساییش نایکەی بەو مەراحلە ئاسایانەی کە لە فیلمسازی crew ێکی گەورەی 60 کەس لە پشتی کامێرەوە بەو جۆرە نایکەی ئەوەیە پێویست بۆیە پێویست ناکات تۆ بۆ مەرحەلانە ئەوەی کە زۆر زۆر پێویستە کامێرەیەکی DSLR ی Canon بێ یان mirrorless ئەم سۆنیانە هەیە زۆر زۆر باشن ئەگە بۆ شکرا کەمترین لێنز بەکاربێنێ گە کرا telephoto lens ێک لە 28 ەوە چوزانم بۆ 200 یا 300 ملیمی پێ بێ یاخود دوو لێنز زیاترێ پێ نەبێت لێنزێکی 85 یاخود لێنزێکی 50 و لێنزێکی wide ی پێ بێ 14 بێ یا 18 بێ بە کامێرەیەکی بچووک لە شوێنێکی وایە دابنرێ یان بە handheld بیکەی زۆرترینی ئەبێ بە handheld بیکەی ئەبێ زۆرترینی ئەم فیلمانە وەکو documentary style بێت کاک کاک سەرکەوت. کاک سۆران گیان ئەمەی کە تۆ باسە کرد ئێستا ئێمە لێرە لە ئەمریکا هەموو شتەکان ئەکەین بە ڕسمی یعنی لە هەرچەنێ نەمبینیەوە کەسمان ڕەزامەندیمان بۆ فیلم وەرنەگرتووە من خۆم وەرم نەگرتووە بۆ هیچ فیلم بەڵام ڕەزامەندی بۆ جێگە وەرەگرم بۆ جادەگرتنێک وەرەگرم اینجا بیرمان لەوە کردوتەوە مەسەن جادەیەک نەگرین ئەو جادەیە تەکلیف بک لەسەرمان با بڵێن قەتعی با بڵێن تابلۆی ئەو جیانە نەگرین بەیانی charge با بڵێن sue مان بکەن لەسەری یعنی بە حەزەرەوە شتەکانمان کردووە و ڕێگە نەگریت پۆلیس جادەت ڕێت لە خەڵک نەگرت با بڵێنەوە جادەیە کە بەکاریێنی پۆلیس هیچ مشکلەی نییە و بەلەدێش هیچ مشکلەیەکت بۆ دروست ناکات شارەوانی یەعنی ئەمانەمان هەیە بەڵام بۆ زۆر جێگەی کە ئەڕۆین هەر ڕەزامەندیەک وەرەگرین کە ئەچین بۆ شارەوانی و بۆ جێگەکان ئەڵێن ئەو جادەیە بەکارێنم ئەوێ بەکارێنم ئەوێ بەکارێنم زۆر زۆر بە ئاسایی ڕەزامەندیەکەمان ئەدەنێ چونکە بەس ڕێگە نەگریت یعنی ئەڵێ ڕێگە ناگری نایکەی بەهۆی ئەوەی کە با بڵێن سیارە جێگە جادە گۆڕینەمانە بێ گەلێک جار بۆ ئەوەش یارمەتیمانەدەن یەعنی ئەگەر بمانەوێت دێن خۆیان جادەیەکت بۆ دائەخەن نایەڵن و پارەشت لێ داوا ناکەن بەتایبەت ئەگەر بزانن نیشەکانمان بە خۆڕاییە بە خۆبەخشیە بەڵام من یەک خاڵێکی کە حەزم کردەوە باسکەم کاک سۆران خۆبەخش یەکێکە لە بنەماکانی گەریلا فلم یعنی من بۆ خۆم لەم وڵاتە بۆ دوو زانکۆ، دوو زانکۆی گەورەی فلیمسازی نزیکەی دە ساڵ من بە خۆبەخش چووم نواندنم بۆیان کردووە، دەنگم بۆیان تۆمار کردووە، دیکۆرم بۆیان کردووە، مکیاجی برینم بۆیان کردووە، ئیتر چوومە گسکم بۆیان داوە. چوومە هەم بە هەموو شێوەیەک یارمەتیانم داوە. نزیکەی دە ساڵ بۆ دوو فێرخوازی دوو زانکۆ، ئەمە بێجگە لە کۆمەڵێ بەرهەمی کەش و هەتاکو ئێستاکەش، ئێستا گەر جارجار پارەم لە ئیشێکا دەستکەوێ، بەڵام یەکێکە گەر بزانم بەرهەمەکەی پارەی بەجەتەکەی وا نییە، تێچوو یارمەتیەکەی وا نییە، ئەچم یارمەتی ئەدەم. ئێ سەیرەکەم ئەمانە کاتێک کە ئیشێکمە بێت هەموویان دێن بە دەنگمەوە. من فیلمێکم کردووە شانزە ملیم، یەک سەنت یەک فلسی سوورم بە کەس نەداوە، کەسیان داوای پارەیان نەکردووە، هەر کەسێک وتویانە بۆ سەرکەوتە سەرکەوت تارۆ یەکسەر بە ڕاکردن هاتوون وتویانە بۆ یەکەین. بەڵێ بەڵێ زۆر چاکە خۆی ئەمە ئەمە مەبەستم لە لەو لەو خۆبەخشیەیە ئەو خۆبەخشیە بەو خۆبەخشیە کە یارمەتی ئەدەیت ئەوەش یەکێکە لە بنەماکانی گەریلا فلم بەڵێ. زۆر ڕاستە ئێستا من کۆمەڵە نمونە ئەزمموی خۆمم لایە کە ئەمانە هیچی مۆڵەتمان بۆ وەرنەگرتووە ئاخر خۆی هونەری سازیان هونەری گەریلا فیلم سازی گەریلا film making ەکە ئەلەمەیە. کە تۆ مۆڵەتت وەرگرت کە ئەوان توانیان جێگە بۆ بگرن کە ئەوە زۆر خۆشبەختن لای ئێمە هەرگیز وا نەبووە. من لە فیلمی بەبڵا نازانم بەڕێزی بینی تەیار نا، ئەو کاتە قوتابی زانکۆش بووم، ساڵی سێم بووم بوو وازانم، جادەیەکی بچووکمان گرت کە قوتابی بووین بۆ لەسەر ناوی قوتابی و ناوی فیلمەکە و هەموو شتەکانیشمان برد لە ناو لەندەنا، سەعاتی هێشتا سەعاتی 400 پاوەنیان لەسەر حساب کردین کە زۆر زۆر بوو بۆ ئێمە. یعنی ئێمە نزیکی ئەمە لە دوای ئەو هەموو داشکانە، چونکە شوێنەکە ئەبووە ئەبوایە ئەوێ بووە، شوێنەکە زۆر زۆر گرنگ بوو، ناوجەرگەی لەندەن بوو. ئەوەی کە عەرزم کردی هونەری guerrilla film making، ئەمەی جەناب ڕاستە وەچێتەوە سەر بارە ئاساییەکە یان بارە یاساییەکە. ئێمە لێرەیە ئەوەیە مەبەستمان وێت تۆ بە کەس نەڵێیت، ئەبێ گەریلایانە بیکەیت. تۆ خۆت لە پێشەکیەکە فەرمووت مەڵێن کاتمان نییە، مەڵێ پارێم لە کوێ بوو، مەڵێ نازانم چۆن ئەبێ. ئەمەیە بابەتەکە، ئەمەیە بۆ ئەوانەیە کە ئەڵێن ناکرێ یا بۆ ئێمەوە. تا من تا ئێستا چەند کارم کردبێ هەر هەموو شێوازی guerrilla film making بووە هەتا ئاخر جار. ئێمە ساڵێک کەمترە بە ڤیدیۆ کلیپێکی هونەرمەند ئەمە سعید کوردە هەبوو، ئەبواە بەندە بۆی بکردا، داوای location، داوای مۆڵەتمان کرد بۆ location ەکان، دوو سێ location. باوەڕ ئەەکەی لەگەڵ ئەوەی کە زۆر زۆر گران بوو، لەگەڵ ئەوەی کە کاتەکانیشی دروست نەبوو بۆ ئێمە، چونکە ئێمە بۆیان لەسەر ڕۆخی دەریابمان کردایە، ئێ ئەو کاتی کە ئەوان ئەیان ناینێ ئێمە نەمانەتوانی، بە کەڵکمان ناهاو. ئەو کاتەمان ویست کە خەڵکی لێبێت، نەمانتوانی. یەکەم بەهۆی کۆرۆنا، وتیان کۆرۆنا و distance و ئەمانە زۆر مشکلێ لە یەک نزیک بوون. و دووەم ئەمەندە گران بوو دەرەقەتی نەهاتی بۆ ڤیدیۆ کلیپێ. ئێوە زۆر خۆشبەختن کە ئەتوان ئەو شتانە بکەن، بەڵام خۆی هونەری guerrilla film making ئەلێرەیە کە تۆ ئەم شتانە نەکەیت، کە تۆ بە نهێنی بیکەیت، با بڵێین چوزان بە دزی سوڵتەوە، بە دزی خەڵکەوە، بە دزی پۆلیسەوە بیکەیت، بە بڕۆی لە ناو جەرگەی بازاڕە کامێرەکەش کەی تۆ بێ ئەوەی خەڵک سەرنجی سەرنجی خەڵک ڕابکێشی، ئاکتەرەکەش بڕوا یان هاتبێ بەرەو پیری کامێرەکە و فیلمیشی کردبێ، بێ ئەوەی تووشی سەرئێشە ببی، بە ئازایەتی خۆ، بە وریایی، وەک عەرزم کردی crew ێکی زۆر زۆر کەم، cast ێکی ئاماتۆر کە پارەیان پێنایت، ئەتوانرێ حتا هاوڕێ و کەسەکانی خۆشی لە cast ەکە crew ەکە و کەسێک دوان یان maximum سێ کەسی زۆر شارەزا کە لە هەر شتێک شتێ بزانێت لەگەڵ تا بێ، ئەگەر بکرێ کەسێکی زۆر زیرەک و قسە خۆشۆمانش بۆ ئەو حاڵەتانەی کە نیوەی فیلمەکە و کردو یاخود نیوەی گرتەکانی کردووە نیوەی ماوە، کەسێک یەت بێوێ نەیەڵێت تەواوی بکەن، کەسێکی زیرەک و قسە خۆش و ئەمانەتان لەگەڵا بێ بیباتە ئەو لاو ئێوە ئەو کاتە بقۆزنەوە کارەکەی خۆتان بکەن و خێرا چی لەبەر دەسایە لای بەرن. ئەبێ زۆر cool بی لەو کاتیا کە خاوەنی شوێنەکەیەت یا security یەت، تۆ ئەڵێ ئمە بۆ قوتابیە، بۆ پارەی تیا نییە، بۆ کاتی قوتابیە، یەکێک لە ئەوانەی لەگەڵ تایە بیباتە ئەو لاوە هەتا ئەوەی باتە ئەو لاوە تۆ بێ گەریلایانە ئیشەکەی خۆ کردبێ لەگەڵ هونەری ئەمەیە. تۆ cast ێکی کەم بێ ئەبێ هەبێ، زۆر زۆر cast ەکە و کەم بێ و ئاماتۆریش بێ، crew ەکە و هەر زۆر زۆر کەم بێ، دوو کەس یا سێ کەس، مەیکەب زۆر زۆر سنووردار بێ مەیکەب، location ەکە پێش ئەوە تۆ پێش ئەوە ئەبێ خۆت و کامێرەمانەکە کە خۆ کامێرەمانەکە بووی باشتر، تۆ ئەبێ multi role ە هەبێ. بە تایبەتی guerrilla film maker، یەکێ لە گرنگیەکانی گەرلا فیلم ساز ئەوەیە ئەبێ خۆی نووسەر بێ، خۆی کامێرەمان بێ، خۆی editor بێ، خۆ هەموو شتەکان ئەبێ خۆت بی، one man army، one man army. ئەمانەی کێیە ئیتر ئەبێ یاریدەدەرێ بێ، ئەگینا ئەم کەسانی ئەوەی کە باسمان کرد، مێلڤین فان پلیس خۆی هەم ڕۆڵی هەبووە، هەم director بووە، هەم editor بووە، هەم producer بووە. هەموو ئەوانەی کە ناوبانیان دەرکردووە لە دوای ئەوە، سپایک لی کە فیلمی She's Gotta Have. She's gotta have it ئەویش هەر بۆ خۆی دەرهێنەرەکە بووە، هەر بۆ خۆی نووسەرەکە بووە، هەر بۆ خۆی editor ەکە بووە. ئەمانە فیلمی بە guerrilla film making دروستیان کردووە، دوای box office ەکانیشی شکانەوە. وەک عەرزم کردی هونەری guerrilla film making ئەوانەی کە بەڕێزێ باس کردی ئەبێ بە هەموو جۆرێ خۆتی لێ نابێ، ئەبێ تۆ ئەوانە نەکەی، ئەبێ بە گەریلانە بیکەی، ئەبێ بە پێشمەرگانە بیکەی. نا نا کاک سۆران کاک سۆران من لەگەڵتام وەکو وشەکەی گەریلا و ئاگام لەوە هەیە یعنی منیش ئاگاداری ئەوەمەوە کاک ڕزگار شەرباس ئێستا باسی دەستنیشانیەوەی کرد کابێ ئەو کەسانە ئەبێ ئەو ئیشە مۆڵەتی نەبێت بەڵام بێگومان یەکێ لە هونەرەکانی ئەوەیە بە بێ مۆڵەت بە کەمترین پارە بە کەمترین cast و crew. بەڵێ ئاخر بەس من مەبەستەکەم چییە سە مەسەن لێرە لە ئەمریکا لەوەیە لە نیویۆرک وا نەبێت وەکو ئەبێ بە guerrilla film بیکەیت ئەبێ بە گەریلایانە بیکەیت لەوەیە لە لۆس ئەنجلس لەوێش هەر وابێت بەڵام لە لەندەن لای ئەوەش لەم شارەی ئێمە لێرە ئەوەی کە من وەکو ئەزمون هەمە پێم وانە کەسمان وەکو بە گەریلایانە کردبێتمان لەوەیە هەنێکمان هەنێ ئیشەکانمان بە گەریلایانە کردبێت. لەوەیە بەڵام ئەوەی کە ئاگام لێیە ئێمە زۆربەمان ڕەزامەندیمان بۆ وەرگتووە بەڵام بۆ نمونە یەکێک لەو کەسانە ئەوەی کە باسە کرد کەسێکیە بێ زمان لوست دەبێت ئەوە زۆر یەکێک لەو بەڵێ ئەوە لەو پرۆژەیە زمان لوس کەسێکە زۆر زۆر پێویستە ئەوە من لێرە لەم شاری خۆمە چەند کەسێکی وا ناسم یعنی ئەوە نییە کە گەلە جار پرسیاریان لێکردیانە کێ بنێرین کێ بێ وتمە بڕم فلانکە زۆر باشە کە چووە هەموو ئیشەکەی بۆیان بردۆتە سەر خاڵەکان. من یەکێک یەکێک لەوانە خۆم کە ویستم پارکێک بگرم بۆ فیلمەکەم بڕۆم بەس ڕەزامەندی وەرگرم هەرچەنم کرد بە تەلەفۆن هێنام بردم هێنام بردم هەر هەر شێوانم دوای لە ئاخیرا وتم بە شارەوانیەکەم وتە و کەسێک کە بەرپرس بوو لەو جێ وتم وەڵی داوای لێبردنەکەم من لەوەی ئینگلیزیەکەم باش نەبێ ناتوانم شتەکانت بۆ ڕوون کەمەوە زوو گەڕامەوە وتم برادەرێکمێ ئەوت بۆ نێرم وەڵا هەسام پێم وت کاکە ڕۆشت و یەکسەر وتی ئەوە بڕۆ ڕەزامەندی و هەقن نەبێت تەواو. ئەوە ئەوە زۆر زەرورە بەڵێ ئەوە لەگەڵتان بۆ خاڵە. خۆم نەختێ ئەزمونم هەیە حەز بکرد ئەم ئەزمونانە باس کەم بۆ تاتی بێگومان ئەم ئەم بەرنامانە لە فیلم سازانە تا ئێستا 98 دانەی زۆر زۆر theory بوون باسەکان، ئەم باسەی ئەمڕۆمان ئێمە زیاتر practical ە بۆ هەموو ئەو کەسانەی بێگومان هەر کەسێک کە دەسەیاتە فیلمسازی بە تایبەتی فیلمسازی نوێ یان قوتابیەکان هەتا بۆیان ئەکرێ هەم ئەبێ و حاڵەتانی کە پێبی بە فیلمساز با بڵێین سەیرکردنێکی زۆری فیلمە، خوێندنەوەیەکی زۆر دەربارەی فیلمسازی، خۆشارەزاکردن لە هەموو ئەو کەرەستە و ئامێرانەی کە تۆ بۆ فیلم بەکاریان هێنی بۆ فیلم دروستکردن بەکاریان هێنی هەر لە کامێراوە هەر لە لێنزەوە لەو software انەی کە editing ی پێ ئەەکەیت light لە lighting ەوە ئەم شتانە تۆ ئەبێ وەک عەرزم کردی ئەبێ one man army بیت هەتا بۆت ئەکرێ هەموو کارەکان خۆت بیکە ئەوانەی تر کە یەن بەس یاریدەدەرێ ئەبن ئەگینا کارەکان لە script writing ئەبێ ئەبێ زۆر شارەزا بی یان خۆ فێر بکەیت یان شتێ بزانیت چونکە تۆ پارەت نییە پارە بی بە script پارەت نییە cameraman ێکی professional بێنیت خۆ لێی بزانی یان هاوڕێیەکت تەنانەت فێری بکە shot ەکانی بۆ وەرگرە و بەس ئەو on off ەکە و بۆ بکە خۆ هەندێک جار light بگرە ئەگەر کرا و زانی و زۆر قەرەباڵغ نییە boom ەکەشی بەدەست و بێتوانین بەدەستی light ەکە لێ بەدەستێکیش boom ەکە گرتبێ ئەمانە زۆر زۆر سەنگی مەحەکە فیلمساز کە ئەبێ بیزانێت خوێندنەوەیەکی زۆر ڕۆژانە خۆی update کات بگەڕێ بە دوای چی تازە هاتووە لە کامێرا چی تازە هاتووە لە software ی editing ە ئەم ئەم software ە چی زیا کردووە ئەبێ بە کاملی فیلمساز multi role ی هەبێ، فیلم سازی guerrilla، فیلم سازی independent film maker، ئەو کەسانەی کە کە freelance ن، کە کۆمپانیا نین. بۆچی ئەم فیلمانە دروستەکە؟ تۆ هەڵبەتە سەرەتاتە، سەرەتای. فیلمسازیتە ئەبێ تواناکانی خۆت تاقیکەیتەوە، هەڵبەتە فیلمەکە دەنێری بۆ ڤیستیڤاڵەکان، لە ڕێی ڤیستیڤاڵەکانیشەوە ئیتر تواناکانێ دەرەکەوێت. بۆ ئەوەیە فیلمسازیە، یاخود ستۆریەکی چیرۆکێکی زۆر زۆر گەورە و زۆر زۆر باش هەیە، بەڵام بە شێوازێکی یاسایی مۆڵەتی بۆ وەرناگیرێ، ئەو بەجێتەو بۆ وەرناگیرێ و ناشتەوێ لەلات بمێنێتەوە ئیلا ئەتەوێ بیکەی بە فیلم، ئەوەیە پەنابێتە بەر ئەم شێوازە لە film making. من خۆم چەند ئەزمونێکم هەبووە وەختی خۆی کە یەکەمینیان لە دۆکۆمێنتاری خانمی ڕەنگ کە پاڵەوانەکەی حاجی خانمە، حاجی خانمی شێوەکار کە دایکی هاوڕێی خۆشەویستمان ڕێناسە، حەمە ڕێناس. ئێمە لە ئەمستردام کردمان، کاک ڕێناس هەم خۆی دەرهێنەر بوو هەم خۆشی editing ی بۆ کرد. کاک ئاسۆ گۆران unit ی یەکی کامێرا بوو، من unit ی دووی کامێرا بووم. ئەمانە لە ئەمسترداما کە لەگە حاجی خانما دەرەچوین، ئەو location ەکان هەموو location ی زۆر زۆر گرنگ بوون، بۆ هیچی ئێمە permission مان وەرناگرت، چونکە مازانین کاتێکی زۆری پێچێ و پارەی ئەوێ و بڕیاریشمان نا بە شێوازی گەریلایانە دروستی بکەین. لەبەرەوە ڕێک ئەچوینە سوپەر مارکێتەکە کە حاجی خانم شتی تیا ئەکڕی، یاخۆ بە wheelchair ەکەی بە جادەیەکە ڕۆژێمە ئەچینە جادەکەی ئەو بەرەوە کەوکوژی بۆی دانیشتین، لە پارکێکا دانیشتووە یان سوزانم دان ئەیا بە کۆترەکان خەڵکیشی لێ، بەڵام شوێنێکی وامان وەرگرتووە گەریلایانە خۆمان شاردۆتەوە کەس پێی نەزانیوە. ئەمە لە ئەمستردام ئەو ئەزمونەم لەگەڵ حەمە ڕێناسە. هەر ئەزمونێکی ترم لە سەردەمی کۆبانیە لەگە حەمە ڕێناس لە ترڤالگە سکوێر کە قەرەباڵغترین شوێنی لەندەنە. حەمە ڕێناس با بڵێین تابلۆیەکی لەسەر لەسەر زەویەکە لە بەردەمی square ەکەیا کرد، خەڵکانێکی زۆر زۆر لێ بوون بە کورد و بە غێرە کوردەوە. من حەزم کرد یەکسەر لێیا بووی بکەم بە کلیپێک، کامێرەیەکم پێ بوو هەمووی handheld بوو، هەموو ئەو activity یانەی ئەوانەی چالاکیانەی کە ڕێناز ئەیکرد من چوار پێنج شوێنی جیاوازم وەرگرت بێ ئەوەی هەتا خۆشی ئاگای لێ نەبوو، خەڵکەکەش ئاگای لێ نەبوو. دوایی لە کۆتاییە کە edit مان کرد کارێکی زۆر جوان دروست بوو بۆ کۆبانێ کردمان. ئەزمونێکی ترم هەیە لە فیلمێکی دۆکۆمێنتاریە لە ڤینس، ئەمە زۆر خۆش بوو لە ڤینس. ئەمە ئەبوایە دوای کارەکتەرەکە main subject کارەکتەرەکە کەی بەهار بوو، فیلمەکە باسی لە کوردستانەوە بۆ هۆلیوود کەی گەڕایەوە بۆ ئیتالیا، بۆ شوێنەی ئەو شوێنانی کە تیای خوێندووە، هاوڕێ کۆنەکانی بینیەوە، چۆن وەختی خۆی ماسکی دروست کردووە، ماسک ژیاوە. ئێمە تەنها دوو کەس بووین، دەرهێنەرەکە کە کاک ئاکۆ حەمە خورشیدی هاوڕێمە، ئەو من بەندە بە کامێرەکەوە چوینەتە ناو جەرگەی ڤێنس، تەنانەت هەندێ شوێن لە ناو ماسکەکانە کە من وێنەمەگرت خاوەنی ماسکەکان دوامان دەکەوتن، دوام کەوتووە بە من هەر وێنە ژەگرم. ئەوەش توانیمانە ئیسفادی لێ بکەین، خۆشمان نایە بەدەستەوە بۆی کامێرەکەمان لێ بسەنە یا memory یەکە بشکێنێ. یا لە شوێنێکی ترە کەی بەهار لەگەڵ خەڵکی ئاساییە داوای جگەرەیەکەکە، ئێمە پێشمەرگانە، چونکە ئەگەر بڕۆشینا بۆ خەڵکەمان وتە ئێمە فیلمەکەین تکایە ئەتوانی لەبەر کامێرەکەمانە بی، نا ناکرا. کەوکوژی لە شوێنێکیکەوە من وێنەی کەیم گرتووە، چەنەها شوێنی تری زۆر زۆر مەترسیدار هەر لە ڤینسیایە کە گرتوومانە کە تۆ گە داوای مۆڵەتی بکردایە بۆت نەئەبوو. باوەڕەکەی ئێمە سێی شەو و چواری شەو هەستاوین چوین ئەو بەلەمانەمان گرتووە کە لەسەر ڕۆخی دەریاکەیە شەپۆ لێیا و لە گەڵ خۆرهەڵاتن بۆی وێنەیەکی باشی هەبێ، کەواتە بە شێوەیەکی نایاسایی بووە. ئەزمونێکی ترم هەیە من لە کوردۆلۆجی کوردۆلۆجی. کاک سۆران گیان حەزەکەم لێرە شتێکم بیرکەوتەوە حەزم کرد ئەوە زۆر چیزکەینە سەری. تۆ باسی ئەوەت کرد کە دەرهێنەرەکە ئەبێ خۆی نووسەر بێ کامیرەمان بێ هەموو شتێک بێ اینجا لێرە بۆ ئەم ئیشە ئەوە نییە بەس دەرهێنەرەکە یعنی کامیرەمانەکە ئەو کەسی کە لەگەڵ تایە با بڵێنێکی شۆک و کەی بەهار کاتێک کە تۆ لەسەر و کردوتە کەی بەهار خۆی ئەبێ لەو کەسانە بێت ئەوە نییە زۆر جربەزە بێ بێتەوە خۆشی وایە خۆشی وایە و کامیرەمانەکەش ئەبێ زۆر زۆر لەو کاتەیە شارەزا بێت کامیرەمان ئەبێ ئەلەو کاتانە بۆ جیانە ئەوە بێت کە ئیتر چاوی جێگە هەڵبژێرێت بەپەلە و بزانێت چۆن نەیەڵێ بە دەقە بە چرکە لەو لەو دیمەنە لە دەست بدات. یعنی ئەبێ وەکو چۆن ڕاوچی بۆی دابنیشێت ئەبێ زۆر شارەزاش بێت بیر لەوەش بکاتەوە چۆن بتوانێ ئەو گرتانە بگری ئەو جێیە بگرێ کەم مەبەستە لە ئیشەکەیە. یعنی ئەبێ هەر ئەو ئەو کرووە ئەو کرووە کە سێ چوار کەسن ئەبێ هەمویان بە یەکەوە لەیەک تێ بگەن بە دوای ئەوە بگەڕێن هەمویان ئەبێ ڕاوچی بن. بە دڵنیایی ئەمەیە guerrilla filmmaking بە دڵنیایی ئەبێ هەموویان شارەزا بن. ئەوە نییە تۆ ناتوانانی بە کامیرەمانێکی بکەیت یەکەم جاری بێ. بە دڵنیایی یەکەم جاریشی بێت تۆزێ هەر قورسە. یعنی اینجا لە پشت کامیرەمانەوە کێت ئەوێت. یعنی تۆ دەرهێنەر نییە یعنی کەسێک تەوێ نییە ئەوە نییە بگەڕێ بە دوای شتە شتت بۆ بدۆزێتەوە. بۆ بدۆزێتەوە بە پەلە بێ بڵێ بڵێ کاک سۆران وەرە ئا ئەم جێیە کاک سۆران وەرە ئەم زاویەیە کاک سۆران وەرە ئەلێرەوە ئەمە زۆر باشە. ئەم یعنی ئیشەکە ئا ئاوهایە. ئەوەیە ئەوەی هەڵقۆستنەوەیە. ئەو ئەو فیلمەی کاک ئاکۆ حەمە خورشید و ئەو فیلمەی حەمە ڕێناسیش ئێمە فیلمێکی کاملی documentary دوو کەس ئەوەی حەمە ڕێناس ئەوەی خانمی ڕەنگ با بڵێین دوو کامێرەمان بوون بەڵام بەجیا یعنی هەر کاتێک کە دەرێنەرەکەمان لەگەڵا بووە یەک کامێرەمانی هەبووە. تۆ لە کامێرەمانە دەرهێنەرەکە تێ ئەگەی دەرهێنەرەکە هەموو ئەو shot list ەی کە ئەوێ ئەمەنگە کورتی ئەکاتەوە تەنانەت تۆش و کامێرەمانەکەش لەبەر یەکەی حتا بە ئەکتەرەکەش ئەکتەرەکانیش ئەبێ ئەبێ بەرچاو ڕوونیەکیان بیتێ کە ئێستا ئەلێرەیە سوزانم close-up وەرگیراوە پێویست ناکە دەست بەری بۆ شتەکەم close-up ەکەت مەوێ یان سوزان medium close مەوێ. بە هەر حاڵ ئەبێ زۆر زۆر شارەزا بێ ئەبێ کامێرەمانەکە لەگەڵ دەرهێنەرەکەیە تەنانەت ببن بە یەک عەقڵ ببێ بە یەک چاو. زۆر ڕاستە فەرمایشەکەی جەنابتە. لە کوردۆلۆجی دیسانەوە لە لە پۆڵۆنیا کردمان ئێمە لە کە هەر دەرهێنەرەکەی کاک ئاکۆ حەمە خورشیدە بەس خۆم و خۆی بە ماوەی پێنج ڕۆژ لە کراکۆف دۆکمنتەریی زۆر زۆر باش باسی کوردۆلۆژیە کات ئەمە هەمووی لە سەتا 95ی handheld بووە هەمووی لە ناو جەرگەی کراکۆڤا بووە. تەنانەت بیرم یە ئێمە چوینە سەر کازینۆیەک بوو با بڵێین کافتریایەکی گەورە بوو ئەیڕوانیە سەر ئاوەکە لەوێ خاوەنەکەی ڕازی نەبوو. دوای هەرچۆنە بێ وتم ئاکو هەتا تۆ ئەچی قەناعەت پێەکەی با من لێرە نیوەی کارەکە بکەم. دوای نیوەکەش کە ئەم مەشغول بوو لەوێ هەندێک جار کە ئەوە شتێکی جوانیش نییە بەس تۆ بێ هینیش کەی بێ بەرتیلیش بێ بە خاوەنی ئەو شوێنە وەک وەک بەرتیلی لێ بەڵام گرنگەوە تۆ فیلمەکەی خۆت بکەیت. ئەوە ئەزمموی فعلا ئەوە بوو تا ئەو قسەی لەگەڵا کرد. من نیوەی تەواو کردبوو جا بۆ close ەکانی ئەو توانی پارۆشتی باتێ کاتێکی کەمی یاینێ و توانیمان فیلمەکە تەواو بکەین. دانیشی کەمان هەیە تۆپی سوور تۆپی سوور کە بەی کاک مامۆستا ڕزگار کەریمە دەرهێنانی ڕزگار کەریمە خۆشی دەوری تیابنە نووسینی دەروێش عومەری هاوڕێمە. ئەمە بەڕاستی challenge بوو challenge ێکی زۆر زۆر گەورە بوو چونکە ئەمیش لە سەتا هەشتای فیلمەکە outdoor بوو و هەر هەمووشی لە ناو مانچستەر لە ناو جەرگەی مانچستەرا بوو و لە هەمووشی مشکلەتر پێویستمان بە با بڵین تراموا هەبوو یان بە بە overground. ئەی چی بکەین؟ یاریدەدەری دەرهێنەر دەروێش عومەر خۆی بوو کە نووسەری سکریپتەکە بوو. کافتریایەک هەبوو نێرۆ کافێ خۆشببختانە مێز لە دەرەوە هەبوو. من هەستام. مێزێکمان گرت، دوو کۆفیمان داوا کرد، چاکەتێکم پێ بوو، چاکەتەکەم با بەسەر کامێرەکەیا. لێرە کەوکوژی ڕزگار کەریمم وەرگرت کە لەو بەرمانەوە بوو لەگە خەڵکەکە و خەڵکێکی ئاسایی وەستاوە بۆ وەستاوە بۆ ترامەکە و سەرکەوێت و بڕوە. کارێکی وامان کرد، پۆلیسیشە هاو بەو ناوەیە، security شی لێ بوو، خەڵکیش لێ بوو، بەڵام ئێمە setting ی خۆمم، من setting ی خۆم کرد، مشکیلەم نییە. دەنگیش مایکێکی بچووکم خستبووە سەر کامێرەکە کە مشکیلەی نەبوو. هەرچەنە ڕزگار کەریم زۆرە ترسێ لەو شتانە و دایمەش تووشی ئەو مشکیلانە نابێ، ئەبێن لە guerrilla filmmaking ە دەور ببینێ. زۆرە ترساوی، زۆرە ترسم و وتما کاکە گیان تۆ حەقە چییە، تۆ بڕۆ لێ تەمسیلی خۆ بکە و علاقە بە ئێمەوە نەبێ. لەوێ ڕزگارمان بوو لە فیلمی زەینەبە کە ئەمەیان دەرهێنانی دەروێش عومەرە، بەڵام دیسان ڕزگار کەریم دەوریە بینی بۆمان. ئەمە هەر زۆر زۆر خەتەر بوو. ئەمە لێرەیە ڕزگار کەریم داعشە لە ناو مانچستەرە و خەنجەرێکیشی پێیە، چەقۆیەک بە جلی داعشیەوە، جادەکە ئاویش بێ و خەڵکیش بێت و بڕوایتی خۆی دەستیە لەرزی. کاک ڕزگار ڕجاتان لێکەم خێرا تەواوی کرد. ئەمە چی بۆ مە با بڵین هەرەوەزیەکی تەواو لە نێوانی من کە کاری کامێرەکەمە کرد لەگەڵ دەروێش عومەر کە دەرهێنەرەکە بوو، پێک هاتبووین کە بە زووترین کات چی ئەگرین و چی ناگرین و ئەکتەرەکەش بێگومان ئاگادار بوو. ئێمە کە چەقۆکە والیەکەی لەویا ئەوە وای دە کە ئەهێنی بۆ لای ملێ، ئێمە close مان گرتووە، پۆلیسی ژە هاوبەویە. بەڕاستی کاک ڕزگار زۆرە ترسا، یعنی ئەمە risk ە، تۆ risk ەکەی فیلم guerrilla filmmaking ئەمەیە. ئێمە ئەو risk ە گەورەمان کابرا بە جلی داعشەوە چەقۆیەکی گەورەی پێیە، actress ێکی کە لە ناو box ی تەلەفۆنەکەیە. بە کەمترین کات هەموو ئەوانەی پێویستمان بوو shoot مان کرد و خێرا شوێنەکەمان بەجێهێشت. دانەیەکی ترمان هەیە ئەسمەر، ئەمە باسی ئەوەکەین کە ئەبێ خەڵکێکی زمانزازی زۆر باشی لەگەڵا بێ. ئەسمەر نووسینی هاوڕێم ئاوات عوسمان عەلیە و دەرهێنانی خاتوو ڕۆشنا قوربانی هاوسەری کاگاواتە. ئەمەش ئێمە بە guerrilla filmmaking کردومانە و لە سەتا ئەمیش ئەتوانم بڵێم 80 بۆ 85 outdoor بوو. هەموو ئەو location انە هیچی مۆڵەتمان بۆ نەگرتووە. یەکێ لەوانەی کە هەمان بوو ئەبواە دوو ئەکتەرەکەمان بچوونە بۆ ڕاوەماسی و ئەدەواتی ڕاوەماسیان پێ بێ، ئێ لەبەرەوە بەجێتمان نەبوو. ئەو شتانەی کە کڕی بوویان یعنی بە هیچ جۆرێ باوەڕ پێکراو نەبوو. من خۆم زۆر دڵ بووم کە چوینە location ەکە، بە پارەیەکی کەم لە eBay کڕابوو. نەوزادمان لەگەڵا بوو، نەوزادی شانۆ بەناوبانگە. نەوزاد کابرایەکی زۆر قسە خۆش و زۆر وریایە. هەتا ئێمە کامێرە و شتەکانمان داگرت، ئەو لەو سەرەوە هاتەوە وتی وەرن من کابرایەکی ماسیگرم قەناعەت پێ کردووە توانین فیلم بکەین. یعنی بەڕاستی تووشی shock بووم کە چوینە ئەوێ، بەڕاستی قولاپ هەمووی professional بوو، ئەو سەبەتە و شتانەی کە لێتی، کورسیەکەی کە لێتی، قەناعەتی بە کابرا کرد. ماوەی نیو سەعات بۆ سێ چارەگە بە فیلمەکەمان کرد. بەڕاستی ئەو prop انەی کە لێ بوو، prop زۆر مهمە، هەتا ئەکرێ بێ prop ێکی کەم بێنی و ئەگەر نەشیهێنا دایمە کە چی location ەکە بینی ئەبێ ئەو شتانی کە پێویستە لە location ەکە هەبێ. شتێکی زۆر زۆر جوان دەرچوو. هەر لە فیلمی ئەسمەرا ئێمە لە گەڕەکەکەیان کرد، تۆ ئەتوانی لەو کاتیان improvisation بکەیت. خانمە ئەکتەرەکە بە پاسکیلێکە هاو ئێمە دراوسی هەبوو بە خۆی و سەگەکەیەوە، کردمان ناو فیلمەکەەوە، وتمان بەوایە بڕۆ حەقی شتێکە دەبێ حساب بکەین، فیلم ناکەین. بەڵام scene ێکی زۆر زۆر جوان دەرچوو. Golden Fish هەیە، ئەمە زۆر خەتەر بوو بەڕاستی. Golden Fish دەرهێنانی هاوڕێم کاک هەڵکەوت بوو و ئاکتەری سەرەکی کاک ڕێبوار حەمید بوو. کاک ڕێبوار حەمیدیش ئاکتەرێکی زۆر زۆر باش و بەتوانایە. بەندە هەم کاری lighting مەکرد لەگەڵ هەم role یشمە گێڕا. ئێمە لە ناو جەرگەی لەندەنە لە هامەر سمیت کامێرەمان هێناوە، بەستومانە لەسەر bonnet ی سیارەکە، با بڵێن ئۆتۆمبیلەکە. دیارە ئیترەمان زۆر زۆر دیارە. چوار پێنج جاریش ئەبواە ئەکتەرەکە تووڕە بواە و لە سیارەکە. بوەستایە و سیارەمان ڕائەگرت لە سەرەوە سیارە. ئەمە بەڕاستی زۆر پێشمەرگانە، زۆر گەریلایانە کردمان، چاونەترسانە. پۆلیسیش هاتنە ڕۆژ ئەکرا پۆلیس ڕای بگرتی ناداوای مۆڵەتی بکردایە، کامێرەکەشیان ببردایە، کەشیان بر. کەواتە تۆ ئەبێ هەروەک جەنابی فەرموو one man army یە بەڕاستی ئەمە خۆت و ئەو کاس crew ە کەمەی کە لەگەڵتان وەک دەرهێنەرەکە زۆر پێشمەرگانە، زۆر شارەزایانە هەموو کاتەکە بقۆزیتەوە لەو شوێنانەیە فیلمەکە shoot بکەیت و یەکسەر بەجێی بێڵیت. ئەبێ کارێکی واش بکەیت نەیخەیتەوە ڕۆژی دووەم یاخو ڕۆژی سێم، لەبەر continuity تۆ مشکلە دەبێ. بۆیە ئەبێ هەم ئاکتەرەکەت بەڕاستی challenging ە، ئەبێ هەم ئاکتەرەکەت هەم crew ەکەشی زۆر زۆر وریا بن بۆی کارێکی ئاوا بکەیت. بەڵێ کاک سەرکەوت. ببورە کاک سۆران گیانەوە ماتۆڕێک بە تەنیشتما تێپەڕی، دەنگی زۆر گەورە بوو، ئەو بۆیە تاخیر بووم بێمە ناوەوە. کاک سۆران گیان وەکو شتێکی کەت باس کرد، هەر دیمەنێک لە ئیشی گەریلا فیلمە ئەبێ بە یەک جار بکرێت. بێگومان ئەتوانی ڕۆژە بکرێت، چونکە تۆ لەوەیە ڕۆژی دوای ئەوە weekend بێت چیەکەیت شەمە و یەکشەممە. هەر مشکلەی continuity شت ئەبێ، یعنی تۆ ئەبێت ئەو کاتە کرد بێت، ئەگینا تۆ مشکلەی continuity دەبێ، قەت وەکو خۆی لێ نابێت وە نایەت. دوای ئەوەی کەمان بیر نەچێت کاک سەرکەوت گیان، شتێکی کەمان بیر نەچێت لە تۆ زیاتر با بڵێین پەنا ئەبەیتە بەر natural lighting، ئەمە زۆر مشکلە. light ت نییە، ڕووناکی نییە. ئەگەر بشکرێگە بە شەو بوو مەسەن light ی لەوانەیە مۆبایلەکە و بەکاربێنی لە دوورەوە بیخێتە سەر دەم و چاویەوە تا بۆ بکرێ ئەبێ light زۆر زۆر کەم بێ پێشن نەبێ. ئەنجا ئەم natural lighting ە تۆ خۆر بۆ تۆ ناوەسێ، خۆر یعنی بە سانیە بە دەقە فەرقەکات shooting ەکە و بۆیە هەموو یەک وەڕێ. کات لەبەر continuity، لەبەر مشکلی continuity بە زووترین کات کارەکەی خۆت بکەی، ئەو angle انەی کە ئەتەوێ بیکەیت و خێرا شوێنەکە بەجێ بێڵیت، ئەمە زۆر گرنگە. کەواتە فیلم سازی تازە، فیلم سازی نوێ یاخود ئەو قوتابیانەی کە خەریکە بن، هەموو گرنگی تۆ ئەتوانی بڕۆی فیلمەکەت بکەی، بە مەرج نییە تۆ گەورەترین کامێرە پێ بێ، وەکو عەرزم کردن ئێستا حتا smartphone انە با بڵێین ئەم مۆبایلانەش هەر جاران جاران بە micro camera ئەکرا، یعنی شتێکی بچووک بە قەت قەڵەمێک بوو. یا GoPro هەیە، GoPro یانە زۆر تەتەوریان کردووە، ئەتوانی بە GoPro بیکەیت. گرنگ ئەوەیە ئەلێرەیە بەهانە بۆ فیلمسازی نوێ، فیلمسازی تازە و قوتابیان ئەوانەی کە خەریکی فیلمن، باوەڕ بکە ئەگەر passion و خۆشەویستیتان هەبێ بۆ کارەکە، ئەگەر script ەکەت، script ەکە و زۆر زۆر گرنگە، تۆ ئەگەر script ەکە و هێنانە بەردەست پۆلیسخانەی تیابێ ئەوە دەستی لێ بشۆ، بە گەریلا filmmaking بۆ ناکرێت. ئەگەر خەسەخانەی تیابێ ئەوە بە گەریلا filmmaking بۆ ناکرێت. ئەگەر گازینۆی تیابێت و قومارخانەی گەورە بێ ئەوە بۆت ناکرێت. تۆ ئەبێ لەمانە خۆت بپارێزی، ئەبێ script ێ بکەی هەتا بۆت ئەکرێ لە کەمترین location ا بێ و کەمترین کارەکتەری تیابێ و بێتە فیلمێکی زۆر زۆر باشیش. ئێمە نمونەی Paranormal Activity مان هەیە. Paranormal Activity ئۆرن پلی بە 15,000 کردی، ئەویش ئەڵێ 15,000ەکە نزیکی یەک 2000 بۆ کامێرەکە بوو، باقیەکەی بۆ furniture ی ماڵەکە بوو، یەکی 500 پاوەنی یا بە کەیتی و میکا کە دەورەکەیان بۆ بینی و script یشی نەبوو. Paranormal Activity script ی نەبوو، هەرموو improvisation بوو. director ەکە هەموو شتەکان لە مێشکیا بوو، هەر هەمووی پێکردن. ئەو Paranormal Activity دەرچوو کەیتری 2 3 و 4 و ئەمانەشی بەدوایە هات. بڵێ بڵێ خۆ یەکێک لە بنەماکانی ئەم کارە، یعنی لە cameraman ەوە، لە دەرهێنەرەوە، لە نووسەرەوە، لە هەر هەمویانەوە ئەبێ پاشخانێکی مەعریفی باشیان هەبێت. ئەبێ کەسانێک بن بۆ خۆیان نووسەر بن، بۆ خۆیان زیرەک بن، بۆ خۆیان وریا بن. یعنی ئەگەر ئەوەی نەبێت ناتوانێت، زۆر قورسە. ئەوە یەکێکە لە بنەماکان کاک سۆران گیان، و مەرجش نییە با بڵێن ئەم فیلمانە بە quality خراپ دەرچن، نەخێر، چونکە تۆ لە کاتی چنینەوەیە، لە کاتی چنینە با بڵێن editing مۆنتاجە، لەویاشە ڕۆڵێکی زۆر زۆر گەورە هەیە. تۆ کە تۆ چۆن دیمەنەکانە چنیتەوە و بەیەکەوەیان چنیت. بێگومان من بۆ بۆ editing بۆ مۆنتاج چنین و چنین بەکارێنم کاک چونکە دیمەنە چنیتەوە و لە هەمان کاتشە چۆن بە یەکیانەوە چنی پێچیتەوە پێچانی ئەوە ئەوە زۆر زۆر گرنگە ئەوە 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 زۆر زۆر ئەوە خۆ هەرچەنێ بۆ فیلمی با بڵێین درامی کە ئیشت بۆ کردووە گرنگە بەڵام لێرە هەم بزانە ها لێرە ئەیبینی تۆ لەوێش هەر ڕۆڵێکی زۆر گەورەتر ئەبینێت چونکە تۆ بێ بزانی چی هەڵەبژێری. بە دڵنیایی بۆیە بۆیە دەم خۆش بۆیە جارێکی کەش باسی ئەوە کەینەوە کە فیلم سازی guerrilla film maker ئەبێ one man army بێ ئەبێ بە مەعنای کەلیمە لە هەموو شتەکان شارەزا بێت چونکە تۆ هەندێ جار کە ئەڕۆیت فریا ناکەی بەڵام لێرە پێش ئەوەی بچیتە سەر software ەکە و خەریکی edit ی بی لە کاتی تەسویر کردنا edit ی کردووە تۆ لێرە edit ەکەی ئەوە یەکێ لە خاڵەکان ئەگەر دەرهێنەر شارەزای editing و پێچانەوە نەبێ وەکو جەنابی فەرموو چنینەوە نەبێ مشکلەی بۆ دروستە بێت کەواتە تۆ هەتا ئەتوانی ئەبێ ئەبێ editor بیت ئەبێ سوزانم شتێک لە editing بزانیت لە cameraman ی بزانیت لێنزەکان بناسی angle ەکان بناسی سکریپتەکەش سکریپتەکە من دیسانەوە ئەچمەوە بۆ سکریپتەکە سێ سێ شت وەک ئەڵێن زۆر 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 پێویستە بۆ guerrilla film maker بۆ فیلمسازی گەریلا یەکەم سکریپتە دووەم هەر سکریپتە سێمیش کە هەر زۆر زۆر مهمە سکریپتە کەواتە تۆ سکریپتەکە و سەنگی مەحەکە بۆ نەجاحەتی ئەم فیلمە کە بە شێوازی یاخو بە ستایلی guerrilla film making دەکەی وەک عەرزم کردی ئەگەر ئەم شتانەی کە پێویستە ئێمە بۆ نمونە باسی خەستەخانەمان کرد هەر لە فیلمی وابزانم زەینەبا بوو لەگەڵ دەروێش عومەرە خێرا بەرامبەر خەسەخانەکە من کامێرەکەم دانا باوەڕەکە کاک سەرکەوت هەر رێک وەک قەناسێک چۆن دایانی وەک قەناس پاڵ کەوتم لەسەر گیاکە لە دوورەوە ڕزگار کەریم شێتە بەسویانەتەوە جلێ شێتەکەی لەبەرایە دوو گاردیشی لەگەڵایە ئەیبەن بۆ خەسەخانەکە ئیتر ئەوە لەگەڵ ئەوەی کە ڕزگار کەریم خۆی چەنە ئەترسێ ئاوات عوسمان عەلی پێشیان کەوت بۆ ناو خەسەخانەکە چبوو لەوێ هەر لە reception وتبووی ئەم شێتەمان هەیە و ئەوانیش پێیان وەڵی ببوورە وەری ناگرینەوەمانە ئیتر کە security ەکە هاتبوو تێگەشت بوو ئاوات وتبووی security ەکە هاتبوو وتبوو ئەوە چییە کە ناوتی وەڵا ئێمە فیلمی تەلەبەوانە بۆ تەلەباکەن و تو بۆتان نییە نازانم چی خێرا ئەمان یەنە دەرەوە ئێمە من هەر خەریکی تەسویرکردنم کە یەنە دەرەوە ئیتر لە شڵەژاییە ئەمان بۆ شوێنێک گەڕۆن ئاواتیش بۆ شوێنێکی کار ڕۆ بەڵام لە پێچانەوە زۆر زۆر جوان دەرکەوت وەکو وایە ئاوا دە خەڵکێکی ئاسایی بێ لەگەڵ ئەوانە نەبێ کارەکەی خۆمان کرد کەواتە ڕێک کەوکوژی بێ ئەوەی کەس بزانێ ئیتر هەتا بە پەلەپەل ئەوەنگە بە پەلەپەل شوێنەکەمان بەجێش ئاوات خۆی سیارەی ئۆتۆمبێلەکەی لێخوڕی وتی بە wrong side یش ڕۆشتین بەس لە کۆتاییە لە پێچانەوە بەڕاستی یعنی ئەگەر ئەو گرتانەی تیا نەبوایە فیلمەکە بوایە وازمان لێ بنا چونکە سەنگی مەحەک بوو و هیچ مۆڵەتیشمان وەرنەگرتبوو یەکێ لە جوانترین با بڵێین گرتەکانیش دەرچوو. کاک سۆران گیان من وابزانم لە 2002 بوو لە بەلجیکا فیلمێکم بینی لە تەلەڤزۆنی بەلجیکا بەس وابزانم خەڵاتی باشی وەرگر لەکان کچ و کوڕێکی خۆشەویست بوون ئەم دوانە هەردووکیان اینجا ئەمە لێرە باسم لە ستایلە ستایل لە guerrilla فیلما زۆر دەورە بینێت ئەم کچ و کوڕە هەر جارەی کامیرەکە بە یەکێکیان بۆ تەسویرانە کرد کامیرەکە ئەبوو بە کەسی دووەم کامیرەکە بوو بە کچەکە کوڕەکە ئیتر باوەشی پیا کرد کامیرەکەی ماچە کرد ئەمانەمانە بینی دوایی جارێکی کە یعنی بە یەک حرەکەی کامیرەکە درایە دەست کچەکە کوڕەکە اینجا کچەکە دەورەکەی بینی یعنی بەرامبەرەکە ئەمە بیرم نییە بیرم نییە فیلمەکە ناوی چی بوو لەوەیە برادرانی تر بزانن چونکە من باسی 2000 و چەند وڵا 2000ەکەم لە 2000 ئەمەم بینیوە ئیتر تۆ لە 2000 لە تەلەڤزیۆنێکی بەلجیکی ئەبینیم. یعنی شتێکی زۆر زۆر ناسک، بەس بەو تەکنیکەش هەموو ئیشەکەشیان بە گەریلا فلم کردبوو. بەڵێ هەر خۆ و کامیرەکانی ئەو ساشە وازانم کامیرە هین بوو H8 بوو شتێکی وا بوو پێشی کرابوو یعنی بە کامیرێکی زۆر سادەش بەڵێ. بەڵێ هەر لەسەر ئەو قسەی تۆ باسم بە ستایل کرد ستایلش لە زۆر ڕاندی مۆر فیلمی Escape from Tomorrow 2013 بەو جۆرە لە ناو واڵت دیزنی لە ناو دیزنیلاندا بە بێ مۆڵەت کردی یعنی یەک فیلمی درێژی لە ناو دیزنیلاندا کە بە بێ مۆڵەت لە واڵت دیزنی وەرگێ حتا خەڵک لەو باوەڕا بوون کە بە هیچ جۆرێ ئەمە release نەکرێت و پیشان نەدرێت لەوانەیە واڵت دیزنی کۆمپانی شکاتیان لێکا و پێچەوانە و فیلمەکەی ئەمەندە جوان کردبوو حتا واڵت دیزنی کۆمپانی خۆی نەشکاتیشی لێ کردووە لە لە ماڵی با بڵێن مۆکی ماوسەکە کە هەیانە لەوێ عەرزیش کرا. کەواتە بەڵێ تۆ ئەگەر فیلمەکەت ئەمەنگە چاک بوو ئەمەنگە باش بوو بەڵێ ئەکرێ ببێ بە تەنانەت box office یش بشکێنێت. نمونەکانیش ئەوانە کە باسمان کرد Paranormal Activity ە حتا ئەم فیلمەی Sweet Sweet Backs Badass Song ەکەی مالڤین فان پیل بوو. فیلم زۆرن هەر کەسێکیش بچێت بزانێ کام فیلمانن ئەوانەی کە بە guerrilla film making دروست کراون و box office یان شکانووە توانێت research کا لە گوگڵە فیلمهایەکی زۆرە بینێت. من لێرەیا زۆر شتی وام نەماوە لەبەرەوەی ئێمە زیاتر ئەم بەرنمەیەمان theory نەبوو بە پێچەوانی هەموو ئەو وانانەی ترکە هەبووە زیاتر باسی practical و باسی ئەزمموی خودی خۆم بووە کە چۆن من توانیمە زیاتر لە ئەو فیلمانەی کە بەندە بەشدار بوو هەم وەک دەرهێنەر هەم وەک کامێرەمان لە فیلمەکانە زیاتر لە 15 بۆ 20 فیلمە بێجگە لە هەشت نۆ با بڵێ music video کە هەر هەمووی بە شێوازی guerrilla film making بەکارمان هێناوە. من وەک وەک شخصی خۆم کاک سەرکەوت دڵنیام حتا فیلمە درێژەکانی خۆشمان ئەوانەی لە کوردستان کراون دیسان ئەتوان بڵێم بە شێوازێکی گەریلایانە کراوە چونکە real location ە و خەڵکەکانیش زۆربیان amateur ن بە تایبەتی فیلمەکانی بەهمەنی قوبادی ئەگەر گەڕینەوە بۆ مەسی ئەسپەکان تەنانەت هەندێک جار بەهمەن لە کاتی هێشتا shot ی shot ی کرد لێراشتی بۆ هاو script ەکەی نووسی. location ەکە real ە، خەڵکەکە خەڵکێکی حەقیقیە، بە پارەیەکی کەم بە بەجێتێکی کەم کردویەتی، کۆمپانیایەکی گەورەی لە پشتەوە نەبووە، ئەمەش هەر شێوازێکە لە شێوازەکانی guerrilla film making. ئەتوانم بڵێم لە 80% فیلمەکانمان بە فیلمە درێژەکانیشمانەوە لەبەرئەوەی بەجێتێکی ئەوەنە گەورەی نەبووە هەر ئەتوانرێ بچێتە شێوازی guerrilla film making. بەڵێ ئەچێتە بواری guerrilla فیلمەوە، بەس کاک سۆران گیان هی کوردستان جیاوازە پێم وایە خەڵکەکە زۆری هاوکارن و ڕێگە ناگرن و زۆر جار خەڵکەکە خۆی حەزەکە بێ بە ئەکتەر دێتە ناوە ئەبێ بە ئەکتەر و تۆ وەکو کامیرەمانێک یا وەکو دەرێنەرێک کاتێک کە ئەیبینی سێرەکەی ئەم خۆی شتێکی جوانەکات بەکاری هێنیت یعنی من لە فیلمی لە فیلمی زامێلی گەرمیانە زۆربەی ئیشەکانم وا بووە خەڵک هاتوون فیلمی زامێلی گەرمیان دیکۆ درامی بوو لە پێشە documentary بوو عینەن شت کامی لەگەڵ گروپەکەی پارتیزانیان با بڵێن بۆ دیمەنێک کاتێک کە شتێکم پێویستە بوو ڕووداوێکە بوو ئەچوم کامیرەم هێنا بەسەو کاتە کامیرەی VHS بوو دانیشتم ئەم کردەوە پشتەکەیم color correction مەکرد تایمی ڕەنگەکە بەدا بە دەرنەفیس. ئەوەرە کامیرەکە بەرە و بڕۆ تر خەڵکەکە ئەهاتن لەگەڵمە هاوکار بوون. بۆ خەڵکەمە وتم و تۆ ئەوم بۆکەی ئەوم بۆکەی یەکسەرە یان کرد. اینجا ئەمەی کوردستان پێم وایە تاکو ئێستاکەش هەر وایە خەڵکەکە خۆی ئەو ڕوحەی هەیە. یعنی خۆیان پێیان خۆشە خۆیان یعنی خەڵکی کوردستان مێمە لە فیلمی قەرەجە ئێستاش من زۆر زۆر سوپاسی ئاوایی دێی کێستەی چەم و کوێی تر بوو ئەو دێیە ئەو دەوروپە یەک دوو دێ هەبوو لای بەکرەجۆوە سوپاسی ئەوانەکەم کاک سۆران گیان وابزانم. 40 کەریان بۆ با پەیا کردی وە قەرەج. زۆرە بە هەموو شتێکیەوە بە هەموو شتێکەوە ئیتر خۆیان خەڵکەکە هاتن لەگەڵمانە تێکەڵ بوون دوای جارێکیان بۆ دیمەنێکی کە چوینە جێیەک سێرمان کرد ئەسپ و کەر و هەموو شتێکیان بۆمان هێنا. یعنی ئەمانە ئەمامە خەڵکەکەی خۆمان زۆر زۆر هینترن لەبارترن بەڵام تۆ لەم وڵاتانە نا لەم وڵاتانە تۆ بۆ هەمووی ئەبێ داوای ڕوخسەت کەیت خەڵکەکە ڕێگەت پێ نادات لەبەر دەرگاکەی ڕێگەت پێ نادات. زۆر زۆر مشکلەیە هەندێ جار. بەس ناوچەش کەوتووە فەرقەکە ئێستا وەکو وتم ئێرە ئێمە ناشفێڵ وابزانم نەمبیستووە کەسمان ئیشی گەریلا فیلممان کردبێت بەڵام لە نیویۆرک و لە لۆس ئەنجلس و لە شیکاغۆ لەو جیهانە ئەکرێت. جەنابتانەوە هەر هەموو فیلمێک کە لێرە کردبێتمان من تەنها یەک فیلم نەبێ بەبڵ ئەویش سەر ئاوەکە نازانم دیوتە یان نا ئەگەر بیبینی بەس ئەوە یەکەمین فیلمە کە دوو سەعات مۆڵەتم وەرگرت ئەگینا هیچ شتێکی تر نەمانتوانیوە مۆڵەت وەرگرین و لە کاریش نەوەستاوین کارەکانمان کرد و ئێستا حاڵی حازری من خۆم بۆ سکریپتێکی وا ئەگەڕێم هەر کەسێ ئەگەر ئازیزانش گوێیان لێ لە لەندەنا بکرێ سکریپتێکی وابێ بە شێوازی guerrilla film making بکرێ من سپاس گوزارە بمەتوان پەیوەندی پێوە بکەن و سکریپتەکە بنێرن. هەموو شتەکانمان ئێمە بە شێوازی گەریلایی کردووە کاک سەرکەوت گیان بەداخەوە لێرە زۆر زۆر زەحمەتە کە بە شێوەیەکی یاسایی بیکەیت کە پارەیەکی زۆری تێچێت هەتا من دیسانەوە ئەتوانم بڵێم بە فیلمە درێژەکەی ئاوات عوسمانە خۆی shot ێکی هەبوو لەسەر ئەگە هەڵە نەبم تاوەر بریج بووە یان لەندەن بریج بووە بە گەریلایانە کردوێتی ئاکتەرەکە شوان عەتوف چۆتە سەر پردەکە و ئەم لە شوێنێکی دوورەوە گرتوێتی دوایی لە فیلمەکەشا توانی بەکاری بێنێ. من ئەگەر خۆشەویستان هاوڕێیان هەر پرسیارێکیان هەبێ لێمان بکەن لە خزمەتیانین ئەگەر نا وابزانم کاتەکە سەعاتێکمان تێپەڕان لەبەر ئەوەی theory نەبوو ئەم باسەمان باسێکی practical انە بوو و باسیش بوو لەو ئەزمونانەی کە خودی خۆم هەم بوو وەکو با بڵێین هاندانێ بۆ فیلم سازە تازانە بۆ قوتابیە تازانە ئەگەر بیانەوێ فیلم بکەن توانن بە شێوازی با بڵێن گەریلایی فیلمسازی فیلمەکانیان بکەن هەر پرسیارێک لە خزمەتیان. دەستەکانم خۆش زۆر زۆر سپاس. من برادەرانم جارە ستایلەکەم گۆڕی چونکە سێرم کرد برادەر گەلێ جار سڵاوە نێرن نینە نێرن نەمەویست تاخیر بێ لەگەڵ وانەکەی تۆیا دامەگرت اینجا لەگەڵەوەشا خۆشحاڵی لەوەیا بوو کاک ڕزگار گەلێ جار بۆ قسەکانت کە شتەکانتە وت سێرمە کرد سەرنجێکی خۆیە نووسی سەرنجەکەمە خستە پاڵ قسەکانی تۆ لەو کاتەی بۆی خەڵک کە بزانن ئەها سەرنجەکەی تۆ و سەرنجەکەی کاک ڕزگار و بۆچوونەکەی تۆ یەکەگرنەوە اینجا حەزەکەم ئەگەر هەر برادەرێک هەر پرسیارێ شتێکیان هەیە ئێستا بینوسن چونکە هیچی پرسیار نییە و هەتاکۆ وەتانێ کاک تەنیا کەریمی شەموو ئەمجارە من هەموو نووسینەکانیم داگرتووە هەرچی وتووە لەگەڵمانە هاتووە هەوڵم داوە دایگرم چونکە تەنیا کەریم زۆر بەبەستە. بەڵێ بەڵێ پرسیاری هەیە کاک کەسی کەسی پرسیار نییە هەر کەسیان پرسیاریان نەکردووە هەر هەمویان هاوڕان هاوڕا یعنی بابەتەکە وازحە با بڵێن theory نییە بابەتەکە practical و بە حکمی ئەوەش خۆم practically خەریکی ئەم شتانە بووم حەزم کرد وەکو هاندانێ بۆ فیلم سازە تازەکان بۆ ئەو قوتابی خۆشەویستانە سڵاوتان لێبێت ئێمە سڵاو لەکەین کاک ڕزگار گیان تۆش خۆت ئامادەکە وانەیەکت بەڕێوەیە قەرزاری ئەمە بڵێن کاک عوسمان شارباژێری ئەویشەڵێ بابەتێکی زۆر گرنگ بوو زۆربەی کارەکان دەرهێنەر خۆی ئەنجامی ئەدات هەر سەرکەوتوو بن. خۆشە یعنی هەموو هاوکار بوون لە بابەتەکانە ئینجا لێرە نەشمیل خان پرسیارێکی هەیە پێم وایە ئەمەیان پرسیارە ئەڵێ چۆن بتوانم بەشدار بم لە فلیمەکانتاندا وەک ئەکتەر ئەمەیان پەیوەندی بە کاک سۆرانەوەیە من لە ئەمریکام دوورم ئەگەر پێویست من لە خزمەتم. بەڵێ من نازانم نەشمیل خان گەر لە بەریتانیا ئەژی لە ئەڵمانیا لە ئەڵمانیا جا ئەتوانی خۆی چوزانم. پەیوەندی بک بۆ دایرەکتەرانە بۆ دەرهێنەرانی کە لە ئەڵمانیان و ئەگەر حەزیش بکات و بێتە ئێرە وەک عەرزم کردی فیلمەکانی ئێمە هەرەمووی گەریلا فیلم making ە ئەبێ خۆت مشکلەکە بێ خۆشت تکتەکە ببڕی بێ بۆ ئێرە ئەوە بۆ جێگەی مانەوە لە خزمەت دابین جێگە و شت دائەنێین بۆ جەنابتان بەڵام ئەگەر لە فیلمێکی ئێمە بەشداربی دڵنیا بە فیلمەکانمان بە شێوازی guerrilla film making ئەکرێ ئەوەش شێوازی guerrilla film making بوو کە باسمان کرد بەڵام ئەگەر چۆن بتوانی بەشداربی تۆ ئەتوانیت سوزانم ناوەکەی خۆت بنێرە بۆ هەموو کەسانەی کە فیلم سازن ئیتر ئەوانیش هەر project ێکیان هەبێ ئەکید ئەگەڕێنەوە بۆ لای جەناب ئەگەر بۆ ڕۆڵەکە بشیت. سپاس. ئیتر ئەوە برادەران هەموویان هەر سڵاو و ڕێزیان هەیە. چاویان ماجەکەین یەک بە یەک لێرەوە ڕێز و خۆشەویستیمان بۆ هەر هەموویان. ئینجا منیش بە نەشمیل خان ئەڵێم ئەمە یەکێک لە گرفتەکانی ئێمە لە دەرەوە هەموومان کە فیلمەکەین زۆربەمان لە گیرفانی خۆمانەیکەین اینجا وەکو کە لە گیرفانی خۆمانەیکەین تووشی ئەو گرفتە ئەبین هەموومان هاوکاری یەکتری یەکەین ئێستا مەسەر من ئەگەر لە ئەمریکا ئەمەوێ ئیشێ بکەم گەورەترین گرفتمەوە ئەکتەری کوردم دەستکەوێت و ئەو کەسانەشی کە بێ نەبێ تەنانەت پلیتەکەش لە گیرفانی خۆی ببڕێت ئەمریکا زۆر تەکلیفەکات ئیتر یعنی تووشی و گرفتا نابین بەڵام کەس هەیە دێتە پێشەوە نەژمیل خان ئەگەر ئێمەش لە لای خۆمانەوە هەرچ کارێک بەرهەمێک شتێک هەبێت وەکو فلیم سازانش هەوڵەدەین ئاگادارتەکەینەوە هەر تۆ جا شتێکی کەشەیە ئێمە بەشێکی کەمانەیە فیلم ڕێنما هەر لەگەڵ فیلم سازانایە وەکو film agent ئەگەر هەر برادێکمان هەر کەسێک کە بیەوێت بە دوای casting ا بگەڕێ بە دوای ئەکتەرا بگەڕێت ئێمە فیلمەکەی با بڵێن ڕاگەیاندنەکەی لەوێ دانین تۆ توانی لە ڕێ ئەوە سوود ببینیت و پەیوەندی بکەیت ئەشتوانی ناوی خۆشت لەوێ دابنیت و هەر کەسێک کە بێوێت تۆ ئیشکەی لەگەڵیا پەیوەندیت پێوەکات بزانین کاکاروان کەریمی شەر دەست خۆشی و ڕێز و سڵاویانەیە من لای خۆمەوە سوپاسی هەر هەمویانەکەم هەمویان لەگەڵمانە هاوکار بوون کاک سۆران تۆش ئەگەر شتێکت ماوە لە خزمەتین. من هیچ وام نەماوە هیوادارم ئەم وانەیە وەک عەرزم کردن وانەیەکی practical بوو زیاتر باسکردنی و ئەزمونانە بوو و فیلمسازی گەریلا چییە ئەگەر بگەڕنەوە بۆ سەرەتاکەی لەگەڵ کاک سەرکەوت تا تۆزێ یەکمان نەگرتەوە ئەو زیاتر باسی لە فیلمسازی ئاساییە کرد یاخود یاسایی ئاسایی و یاسایی جا ئەم باسەکەی من ڕێک پێچەوانەکەیەتی ئەمە بە دزیەوەیان فیلم کرد بە کەس ناڵێ تێراشەکانی ئەکەیت و ئەقوچێنی یا مشکلەیەکی تریشمان هەیە بە تایبەتی لە ئەوروپا ئەبێ وریا بیت ئەگەر زانیت بە تایبەتی لێنزێ با بڵێن shot ێ بگرە ئەگەر ئەگەر close ێ بوو shot ێ بگرە depth of field ێ هەبێت چونکە لەوانەیە لەو کاتەیە کەسانێک بێن ئەگەر خوای کرد فیلمەکە ئەوەگە سەرکەوت و ڕۆشت و خەڵکانێکی زۆر بینی دوور نییە ئەو کەسە شکاتی لێ نەکا گە بناسرێتەوە شکاتی لێکات و فیلمەکە لە هیچ شوێنێ نمایش ناکرێت یەکێ لە خاڵە گرنگەکان وریابە کە لە با بڵێ close ەکانە هەیە حتا لە medium ەکانیشە هەتا ئەتوانین بە تایبەتی ئەگەر خەڵک لە پشتی کارەکتەرەکانەوە هاتن depth of field تەواو دوا و blurry بێ بەس subject ەکە و با بڵێین ڕوون و دیار بێت ئەوە یەکێ لە مشکیلەکانە ئێمە ئەو ئەزمونانەمان هەبووە خەڵک هەبووە زۆر بە وازحی دیار بوو ئەگەر لە پۆستی شابی بیشاریتەوە باشە بەڵام لە پۆستا قەت وەکو ئەوە دەرناچێت کە لە face place ا تۆ blur ی کرد بێت تۆزێ fake ە بێ من لەوەی کە عەرزم کردن لەوەی تۆپی سوورە هەر هەمووی خەڵکە بەڵام بەس کاک ڕزگار کە main subject ەکەیە هەر لە face place ا هەموو شوێنەکانم blur کردووە بەس کاک ڕزگار خۆی دیار بووە لە post production یشا هیچ مشکلەیەکم بۆ دروست نەبوو هیوادارم ئەم وانەیە بۆ خوێندکارانی فیلم بۆ فیلمسازانی تازە ببێت وەکو motive ێک بێ بۆیان کە هانیان بات دەست بە ناکامێرەکەی ئەوەی لەبەر دەستە یعنی پێویست ناکات سەر. سەری خۆ بە هیچ شتێک ئەوەی لەبەر دەستایت هەر کامێرەیەکە مۆبایلەکەش بەری ئەتوانی شتێکی چاک بکەی بە شەرتێ بە مەرجێ سکریپتێکی زۆر زۆر باشە هەبێ وە خۆشی پارێزی لەو شوێنە زۆر ڕەسمیانە لە مثلەن سجنی تیا نەبێ ئاسایشی تیا نەبێ نەجدەی تیا نەبێ نەجدە بەکار نەهێنی ئەمانە بۆت ناکرێ وەکوتر گەریلانە و پێشمەرگانە خۆت و کاس و کروەکە و دەستی بەنێ بڕۆنە شوێنەکە shooting ی خۆتان بکەن و خێرا ڕاکەن بڕۆنەوە ماڵەوە. پێم وایە خاڵێکی کەشەیە زۆر زۆر زەرورە بۆنە ئەو بۆنە تایبەتیانەی کە هەیە جاری وایە بۆنەیەک هەیە جاری وایە ڕووداوێکە بێت یان تر شتێکە بێ تۆ بێ هەوڵ دەیت ئەو بۆنانەش بقۆزیتەوە بۆ پڕکردنەوە و گەیاندنی مەبەستی خۆت لە لەو کاتەیە تۆ دیمەنەکەت بەریتە ئەوێ ئەوە زۆر جوانتر و تێرترە بێت. یەک شتێک پرسیارێک هەیە کاک سۆران گیان ئێستا من لێرە نزیکەی 6 documentary فیلمم بۆ تەلەڤزیۆنێک کرد تەلەڤزیۆنێک لە تەلەڤزیۆنێکە من بەرنامەی خۆمم هەبوو هەفتەی سێ سەعاتم هەبوو ئیتر لەو تەلەڤزیۆنە نزیکەی 6 documentary خۆمم لەوێ داگرت لێرە لە ئەمریکا بێجگە لەوەی من باجی تەلەڤزیۆنەکەم پێ بوو بەڵام بۆ زۆربەی بۆنەکان کە ڕۆشتم بە کامیرەوە ڕۆشتم کەس ڕێی لێم نەگرتووە. بەڵێ ئەوە لە بەریتانیا هەیە. بەڵێ بەڵێ لێرە ئەتوانی بەتایبەتی گە خوێندکار بی ئەتوانی داوای press کەی press badge ئەم press badge ە زۆر یارمەتی یاوین یاخود کارتی زانکۆ پێ بێ کە کە فیلم سازی لەوێشا هەندێ جار ڕزگار دەکا و لە زۆر شوێنە بەڵێ بەس ئەگەر press ی پێ بێت لە زۆربەی زۆر شوێنەکان ئەتوانی پێ ئەوەی ڕێگە و لێ بگرن. هەر دەرشم ناکرد یعنی پێم بوو یعنی بۆ حسابە پێم بۆ گەر کەی داوام لێ بکەم بیا بیان دەمێ بەڵام هیچ گرفتمان نەبوو ئەمە لەم شارە وایە ئیتر وەکو وتم لەوەیە لە جێی تر فەرقکە نازانم. بە دڵنیای ئەکەوێتەوە سەر ئازایەتی خۆ دەر وەکو جارێک پێشتر. ئەی ئێستا شتێکی کەشەیە شتێکی کەشەیە ئێستا خەڵک خۆ بە کامیرەی مۆبایلەکەی ڤیدیۆ گرێ توانی کامیرەی مۆبایلەکەت ئێستا quality زۆر زۆر بەرزە ئەتوانی لەو جیانە و ئەو فرسەتانە بقۆزەرەوە و شتی پێ بکە. بەدڵنیایی لەوانەیە لە پۆستا تۆزێ مشکلە ئەگەر بە دوو جۆر کامێرە کردبێتێ هەندێکیان بە مۆبایل بێ هەندێکیان بە کامێرەیەکی تر لەوانەیە بۆ ماچکردنی با بڵێن quality picture ەکان تۆزێ مشکلە بێتە ڕێگە و بەڵام ئەگەر شتێکی کەمیش بێت دقەیەک یان سیسانیەک بێ حەلی مشکلەکە بکات لە پۆستە بۆ نا بەڵام من وا recommend دەکەم وا ئەڵێم هەر شتێک کرد هەوڵ بە بە یەک کامێرە بیکە لە ئەیەوە بێت ئەگەر بە بە smartphone کردێ ئەوە هەر با بە smartphone ەکە بێ بەڵام باشترین بۆی quality ێکی باشی هەبێت و بتوانرێت لە فیستیڤاڵەکانیش نمایش بکرێت و تەنانەت award یش بێنێ من recommend ی DSLR ەکەم بە تایبەتی Canon ەکانی تر Canon Mark یەک Mark two Mark three four یان mirrorless کامێرەکان ئەم سۆنیانە Sony Alpha سوزان 7S هەیە 7R هەیە ئەمانە هەندێکیان حتا ئێستا 2K built کراوە لە ناویا پێویست ناکە هیچ adapter ێکی پێوەکەی یەکسەر ئەتوانی بە 2K تەسویر بکەیت و کامێرەیەکی بچووکیشە و بۆ handheld یش باشە و لێنزەکانیشیان بە تایبەتی mirrorless ەکان لێنزەکانی stabilization ێکی زۆر عەجیبی تیا زۆر stable ە و ئەگە کرا gimbal بەکاربێنی لە هەندێک شوێنە چونکە ئەو gimbal انە خراپ نین بۆ DSLR کامێرا یاخود بۆ mirrorless ەکان کارێکی زۆر زۆر باشەکەی. کاک سۆران گیان پێم باشە کۆتایی بە بەرنامەکەمان بێنین دەستخۆشیەکی زۆر زۆر گەرمن لێکەم بابەتێکی تێروتەسەل و چڕ و پڕ بوو هەرچەنێ لە سەرەتاوە بۆچوونەکە لای من لێرە من چونکە نەمبینی بوو بەڵام ئاگاشم لێیە کە شتی وا هەیە کراوە بەڵام لێرە نەمبینی بوو بۆیە ئەو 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 بەریەککەوتنەشمان بۆ جێی گفتوگۆیەکی خۆشتر و باشتر ئەوەشیان زیاتر تامی بە وانەکە بەخشی ئازیزان دۆستان یەکشەمی داهاتوو دوو ساڵە فلیمسازان بەڕێوەیە و بە ڕێکەوتیش بۆ ئەو یادەی خۆی. ئەبێ بە سەتەم وانە. ئینجا خۆشحاڵین هەر یەکەتان هەر کەسە و لە لای خۆی بە ڤیدیۆیەکی کورت هەر بە کامیرەی مۆبایلەکەی خۆت بۆچوونی خۆت بۆمان بنێرە بۆی لەم هەفتەیە ئەو ڤیدیۆیانە هەوڵەدەین هەمووی داگرین و لە ڕۆژی یادەکەشە هەوڵەدەین هەمویان کۆکەینەوە چونکە ئەم سەکۆیە ئەم پلاتفۆرمە بە ئێوەوە جوانە. لە ڕێی ئێوەوە ئەوەتانێ ئێوە هەمووتان بەشدار بوونە لەگەڵمانە، هەموومان بە یەکەوە بووینە و هەمووشمان گەلەکۆمەیەکمان کردووە بەرامبەر بە نەزانین بۆ ئەوەی زانینگەیەکی باش دروست کەین بۆ وەکو سەرچاوە بۆ پاشەڕۆژی فیلمسازی. سەت وانە ئەوە ئێستا ئەمە 99 مان تەواو کرد، بڵێین 99 وانە ئەگەر هەر هیچ نەبێت لە هەر یەکەی دێڕێکی تیابێ سوودی لێ وەرگیرین، ئەوە بۆ خۆی کتێبخانەیەکی گەورەیە، سەرچاوەیەکی گەورەیە بۆ بواری فلیمسازی، ئیتر ئەتوانین لەمەولا بڵێین بواری فلیمسازیمان لە سەرچاوەیا هەژار نییە. ئەوەتانی ئەمڕۆ کاک سۆران بابەتێکی زۆر زۆر جوان، پێویست، بەرچاوڕوونیەکی زۆر گەورەی بە هەموومان دا. ئەمە بۆ سەرچاوەیەکی گەورە نەبێت، ئەمە بۆ کتێبێکی گەورە نەبێت کە لە پشت سەریەوە کتێبێکی داناوە، ئا ئەو کتێبە ئیتر کتێبە پیرۆزەکەی ئیشەکەیەتی. بێگومان بێگومان جا بە قسەکەشت دەدەم. بەڵێ. بپرە ئەمە پارادۆکسێکی جوانی تیایە کاک سەرکەوت پێشتریش پێم وتی گەریلا کە handbook 760 لاپەڕەیە پێش ئەڵێ handbook خۆی لە حەقیقەتە ئەمە handbook ەکەیە ئەمە کورتکراوەی ئەوە ئەوە edition ی سێیەمێتی 2010 گە هەڵە نەبم ئەمەش 2012ەیە ئەم دوو کتێبە خۆزگە بکرایە بە کوردی بەڕاستی هەر خۆی ئەو دوو کتێبە فیلمساز بیخوێنێتەوە من گەرەنتی ئەیەمێ پێویست ناکات بچێ بۆ film school بە گەرەنتی ئەو دوو کتێبە تەواو بکە پێویست ناکا بچی بۆ film school ئەوەندە زانیاری چڕ و پڕی تایە هەر لە idea وە هەتاوەکو سەر screen ئەم دوو کتێبە باسی کردووە و هەمووشی بە شێوازی guerrilla film maker. ئیتر ئەم هەموو guerrilla film maker ەش ئەزموونی خۆیان چۆن من ئەمڕۆ باسی ئەزموونەکانی خۆم بۆ کردوون هەر هەمووی باسی ئەزموونی ئەو guerrilla film maker ە سەرکەوتوانن کە لە هەر لە idea وە بۆ سکریپت و بۆ تەتەورکردنی سکریپتەکەت و دوایی بۆ storyboard و لە storyboard یشەوە دیسانەوە بۆ shot list و بۆ حتا edit کردن هەتا ئەچێتە سەر با بڵین screen ەکە لەو دوو کتێبە هەیە من زۆر زۆر recommend ئەکەم کە بیخوێنەوە هیوادارم بە زمان ئەوەی کە دڵنیام تەرجومە نەکراوە بەس ئەگەر تەرجومەش کرابێ هیوادارم لە عەربی تورکیا فارسی و تەرجومە نەکرابێ چونکە بە گەرەنتی ڕێک نیوەی ئەکەن ئەوانەی کە ئینگلیزیە زان بچن بیخوێنەوە زۆر زۆر باشە زۆر یارمەتیانە من لە کۆتاییە زۆر سپاسم کاک سەرکەوت گیان بەڕاستی ئەم پلاتفۆرمە بۆ ئێمە توانم بڵێم کەعبەی ئێمەیە کەعبەی فیلمسازانە بەڕاستی 99 وانە بە معنای کەلیمە من ڕۆژانە لەو 98ەوە خۆشبەختانە سەیری هەرم کردووە ئەگەر لە live ەکەشا فریا نەکەوتبووم هەمیشە دوایی چوومەتەوە سەیری تەماشام کردووە بەڕاستی بەقەی قوتابخانەیەکی فیلم من سوودم لەم پلاتفۆرمە وەرگرتووە و هیوادارم هەمووتان بڕۆنەوە سەری بەتایبەتی 90% با بڵێین theory ە کەم باسی practical کراوە بەڵام زانیاریەکی زۆر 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 باشی تایە چاوەڕوانێکی زۆر باشی تیا بۆ فیلمسازان دەست و چاو خۆش بێ کاک سەرکەوت هیوای سەرکەوتنی بۆ خوازم بۆ خۆت و بۆ هەموو ئەو هاوکارانە بەڕاستی جێگەی شانازیە بیت. زۆر زۆر سپاس سپاس بۆ تۆ و بۆ هەر هەموو ئەو کەسانەی کە پشتیوان بوونە ئەگەر بە گۆگرتن بوو بێت کاتێک کە سەیرەکەین لە live ەکەیە کۆمەڵێک کەس ئامادەیە دڵ و دەست خۆشی و باوەشمان بۆ نێرنەوە ئەوە مایەی خۆشحاڵیە و تێرکردن و دەوڵەمەندکردنی فلیم سازانە. فلیم سازان لە ڕووی مادیەوە ئێمە دەستمان کورتە، کەس لە پشتمان نییە، بەڵام بە بوونی ئێوە زۆر زۆر دەوڵەمەنین. بە بوونی ئەو مامۆستایانەی کە دێن لێرە وانە ئەڵێنەوە، بە بوونی ئەو هەموو وەرگرە کە هەموومان بەیەکەوە باوەشمان بەم ماڵە کردووە، باوەشمان بەم سەکۆیە کردووە، باوەشمان بەم پلاتفۆرمەیە کردووەتەوە، هەموومان دەوڵەمەندمان کردووە. هی هەموومانە، هی من نییە، من بەس خزمەکارێکم کارەکانتان بۆ بەڕێوابم. بەو هیوایەی بۆ یەکشەمەی داهاتوو لە ناو ئەم هەفتەیە هەموومان گەلە کۆمەیە بکەین، ئەو یادەمان زۆر زۆر گەورەتر و پیرۆزتر کەین، چونکە هی هەر هەموومانە. پیرۆز بێ لە هەموومان، هەموو کاتێکتان خۆش. لەم هەفتەیە حەزەکەم هەموومان یەکتری ببینینەوە هەتاکو یەکشەمەی داهاتوو بۆ یادەکەمان و سەتەمین وانە. کاتێکی خۆش بۆ هەر هەموو لایەک، بە هیوای تەندروستی باشیش بۆ هەر هەموو لایەک. خۆشحاڵ بووین کە لەم وانەیەشا یەکمان.